ئەوکاتتان باش بەڕێزان. تا ئێستا 163 کەس join ی کردووە، ڕەنگە ژمارەکە زۆر لەوە زیاتر بێ، بەڵام ئێمە لە کاتی خۆمان دەست پێ دەکەین. ئێمە وەک دەزانن ئەکادمیای مێگامایند بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری ڕۆژانی چوارشەممە بڕیارمان داوە سیمینارێک پێشکەش بکەین لەبارەی بابەتێک لەو بابەتانەی کە گرنگی هەیە هەم بۆ بواری ئەکادیمیا، هەم بۆ توێژینەوە و بۆ پەرەپێدانی تاک و بۆ پەرەپێدانی کۆمەڵگاش. ینی بۆ ئەم هەفتەیە بە سوپاسەوە کاک دکتۆر فەهمی حسێن کاکەمەد لەگەڵمانە لە سەرخەت، لەسەر بابەتێکی زۆر گرنگ قسە دەکا کە بابەتی predatory journals یان fake journals، واتە گۆڤارە ساختەکانە. دوای ئەوەی قسەمان لەگەڵی کرد و دوای ئەوەی هەندێک ڕامان گۆڕیەوە لەسەر ئەو تەوەرانەی کە پێویستە باس بکرێن یان دەمانەوێ باسییان بکەین، بەڕاستی لەسەر ئەوانە ڕێککەوتین کە بزانین ئەو گۆڤارە ساختانە چین، چۆن پێناسەیان دەکرێت، چۆن دەستنیشان دەکرێن. دوای ئەوە شوێن و پێگەی گۆڤارە لۆکاڵیەکان لەو هەموو دنیای زۆرە و فراوانەی گۆڤارەکان لە کوێدایە، باسی ئەوەشمان کرد. و لە کۆتایشدا ڕەنگە باسی ئەوە بکەین چۆن بتوانین خۆمان بپارێزین لەو گۆڤارە ساختانە تاکو نەهێڵین ئەو ڕەنج و ماندووبوونەی توێژەران هەیە بە هەدەر و بە فێڕۆ بڕوات. هەروەها هەوڵیش دەدەین لە ڕێگای چاتەکانەوە هەندێک پرسیار و وەڵامیش کە ڕەنگە لای ئێوەی بەڕێز دروست بێ یان لای ئێمە دروست بێ ئاراستەی کاک دکتۆر فەهمی بکەین لە دوای ئەوەی قسەکانی خۆی دەکات لە ماوەی 45 بۆ 50 خولەکێک. دوای ئەوە پرسیارەکان بە دەست بەرزکردنەوەی ئیعازی زوومەکە یان لە چاتەکە دەتوانین بینوسین. هەر بە کورتی کاک دکتۆر ئەو CV ی لە بەردەستمانە وەکو پزیشکێکە، وەکو skill ەکانی خۆی نووسیویەتی cardiothoracic and vascular surgery، هەروەها scientific publication، writing manuscripts، study design and data analysis، ئەوانە وەکو skill ەکانیتی. SPSS software لەگەڵ EndNote software. ئەو کارانەی کە پێشتر کردویەتی لە ئۆکتۆبری 2009 تاکو ئۆکتۆبری 2011 لە سلێمانیە Technical Teaching Hospital، واتە نەخۆشخانەی فێرکاری سلێمانی کاری کردووە. هەروەها لە 2011 بۆ 2012 وەکو ممارس عام general practitioner کاری کردووە لەگەڵ سنتەری Federal Susi Prison Health Care Center. دوای ئەوە لە 2012 بۆ 2019 وەکو senior house officer کاری کردووە دووبارە لە نەخۆشخانەی فێرکاری سلێمانی. هەروەها محازراتی گوتۆتەوە لە کۆلیژی پزیشکی لە زانکۆی سلێمانی. لە 2015 بۆ 2017 editorial board member ە لە Bioscience Center Research. هەروەها لە 2017، لە ئابی 2017 تاکو ئێستا بەڕێوبەری ڕێکخراوی کەیلساینە بۆ توێژینەوەی زانستی. چەندین کاری تری کردووە وەکو editorial board member، وەکو reviewer لە زۆر دەستگای نێودەوڵەتی وەکو بڵاوکراوەکانی Elsevier و Springer Journals، هەروەها لەگەڵ Editorial Journal of CTV Surgery و لەگەڵ چەندانی تر. بەکالۆریۆس و بۆردی دکتۆرای هەیە لە وەکو گوتمان لە پزیشکی گشتی. چەندین توێژینەوەشی لە گۆڤارە نێودەوڵەتی و گۆڤارسیویەتی لە سفرەوە تاکو 43، ئەوانەی کە تێیدا بڵاو کراوەتەوە نزیکەی زیاتر لە 90 توێژینەوەی زانستی و article ی بڵاو کراوەتەوە. کاک دکتۆر، من نامەوێت کاتەکە زۆر بم. هەروەها کتێبیشی تەرجەمە کردووە لەسەر Live Longer Live Stronger بەو ناونیشانەیە. لە پەروەردەی دروستیشدا چەند کتێبێکی هەیە ئەویش بڵاو کراونەتەوە وەکو The Grief of a Doctor، Love and Marriage in Science. and the Suffocated Breaths. ئەوە بە کورتی CV یەکی بەڕێز کاک دکتۆر فەهمی بوو. کاک دکتۆر ئێستا حالیەن 197 کەس، 98 کەس لەگەڵمانن، تەسەوڕ دەکەین ئەو ژمارەیە زیاتر بێ، بۆیە ئەگەر بکرێ لەو کاتێک کە بۆت دانراوە ئەو بەشەی ئامادەت کردووە، چونکە دەزانم مەسەلەی fake journals یان گۆڤارە ساختەکان، predatory journals، بابەتێکی فراوانە و چەندین ڕەهەندی هەیە، ناکرێ لە سیمینارێکی 50 دەقەیی هەموو لایەنەکانی باس بکرێت. لەبەرەوە داوا دەکەین جەخت لەسەر لایەنە گرنگەکان بکەوێت ئەوەی بۆ توێژەران بەڕاستی پێویستن. بەڕێزان ئێوەش داواکاریمان ئەوەیە، ڕاستە مایکەکان داخراون تاکو کاتی پرسیار و وەڵام دێ، بەڵام لە چاتەکەش تکایە پێویست ناکە ناوی خۆت بنووسی، ئێمە خۆمان لینکی فۆرمەکە دادەنێین، ئەگەر ناوت نووسیوە دووبارە مەینووسیوە مەینووسەوە، ئەگەر نەتنووسیوە دوای سیمینارەکەش بێ دەتوانی لە ڕێگەی ئەو لینکەوە فۆرمەکە پڕکەیەوە و کێشەمان نابێت لە فۆرم و لە بەشداریکردن بەڕێزان. باشە، چونکە زۆر زار ئەو چاتە ینی مشەوەشێک دروست دەکات لە لای برادران، پێویست ناکە ناوی خۆتان بنووسن. دوایی کاتی پرسیار و وەڵام هات دەکرێت لەو کاتەوە ئەگەر پرسیارێکی دیاریکراوت هەبوو نەدویست بە قسەکردن بیکەیت دەتوانیت بە نووسین بیکەیت. دووبارە زۆر سوپاس بۆ ئامادەبوونی هەموو لایەک. کاک دکتۆر فەهمی، مایک بۆ بەڕێزتان ئێستا. بەڵێ، بە ناوی خوای بەخشندەی میهرەبان. زۆر سوپاس کاک دکتۆر، زۆر سوپاسی جەناب دەکەم، ئەرکی ماندووبوونی زۆرت کێشا. سوپاس بۆ دەرفەتەی پێت بەخشین، سوپاس بۆ ئەکادیمیای مێگاماین کە ئەم جۆرە زنجیرە کۆڕ و سیمینارە عەزیەتە کێشە و ڕێکێخا. زۆر زۆر سوپاسی ئەو بەڕێزانەکەم کە ئێستا لەگەڵمانن، هیوادارم کاتێکی بەسوودیان لەگەڵ بەسەر بەرین. سەبارەت بۆ بابەتی کە ئەمڕۆ قەرارە قسەی لێ بکەین، predatory journals، تەوان تا ڕادەیەک ئەتوانین بڵێین بابەتێکی باوە و زۆر لایەنیش قسەی لەسەر کراوە، بۆیە منیش دەردی جەنابت فەرمووت هەوڵەدەم ئینشاڵڵا بە تەواوەتی جەخت کەمەوە سەر هەندێک خاڵی گرنگ و کاتێکی زۆرتر بەجێ بێڵین بۆ مناقەشات، چونکە ئەوانەی هەموو لەسەر خەتن وەکو هەندێکیان ئەبینم خەڵەکانی زۆر بە ئەزمونن، ئەکرێ دەرفەتی ئەوان هەبێت کە ئەزمونی خۆیانمان بۆ باس بکەن یان بیربۆچوونی خۆیانمان باس بکەن، بە دڵنیایەوە سوود بەخشەوێ. بۆیە من بە خێرایی هەوڵەدەم بەسەر شتەکانمان تێپەڕم. ئەوەی لەم چەند دەقەیە ئەمەوێت cover ی کەم، یەکەم پێناسەیەکی بابەتەکە، دووەم مەترسیەکانی بابەتەکە، سێم چۆنێتی ناسینەوەی ئەو جۆرناڵانە، ئەوە تیشکێ بخەینە سەر local journal ەکان لە کوێی ئەم مەوزوعیان، و دواجاریش recommendation چییە بۆ لایەنە پەیوەندیدارەکان و توێژەرانیش. سەرتا پێناسەی predatory journal، یەکێک لە کێشە هەرە گەورەکانی predatory journal پێناسەکەیەتی. ئەم پێناسەیە تەمان لە 2000 لە کۆتایی 2010ەوە کە ئەم بابەتە قسەی لەسەر کراوە و جێفری بێڵ باسی کردووە، تا ئەم هەنووکە پێناسەیەک نییە کە uniform بێ، هەموو جیهان لەسەری کۆک بن یا لانی کەم زۆرینەی توێژەران لەسەری کۆک بن. وەک ئاگادارن لە کۆتایی 2019 نزیکەی 43 توێژەری بەناوبانگ لە 10 وڵاتەوە کۆبوونەوە لە کەنەدا، نزیکەی 12 سەعات discussion ی ئەو بابەتیان کرد کە predatory journal چۆن پێناسە بکرێت. دوجار ئەوان لەسەر پێناسی ڕێکەوتن. پێناسەکە بەڕاستی ئەوان بە حساب ئەم پێناسەیە ڕێکەوتنێکی international ە لەسەر predatory journal. بەس ئەگەر بەوردی تەماشای بکەی زەحمەتە بتوانین ئەمە ناو بنین پێناسەیەکی uniform یا پێناسەیەکی هاوبەش بۆ سەرجەم predatory journal ەکان. ئەمان پێیان وایە predatory journal بەوانە پێناسە دەکرێت کە priority ئەدەن بە مەسلحەتی خۆیان لەسەر حسابی publication و ئەمانە زانیاری نادروست بڵاوەکەنەوە و ئەمانە باشترین جۆری editorial and publication practice ناکەن. طبعا ئەگەر لەم پێناسا ورد بیتەوە بەشێکی گرنگی باس کراوە، بەشێکی گرنگ لە سیفاتەکانی predatory journal باس کراوە، بەس کێشە لەوایە کە ئەم سیفاتانە سیفاتی بنچینەیی نین، بۆیە ئەکرێ بگۆڕێن. یعنی هەر نزیکترین نمونە ئەوەی نووسراوە misleading information. ئێمە ئەمڕۆ MDT ێکمان هەبوو multidisciplinary team لە پزیشک کۆبینەوە ئەو نەخۆشانی کە نەخۆشیەکی با بڵین زۆر زۆر دەگمەنن و چارەسەریان بەوازحی لە literature ی طبیا باس نەکراوە. دکتۆرەکان هەر نەخۆشییان لەو جۆرە نەخۆشانە هەبێت لەم MDT meeting ەیە تەقدیمیەکەن بۆی بەڕای شەخۆ چارەسەری نەخۆشیە. ئەم جۆرە MDT ئەو نەخۆشی کە هەمان بوو، ئەمە نمونە لەسەر ئەو misleading information ە بێنمەوە کە ئەوە باوترین سیفاتی journal ە ساختەکانە، بەڵام هەندێک کات وانە. ئەو نەخۆشە بۆ نمونە hemangioma ی زمانی هەبوو، یعنی گرێیەکی خوێنی لەسەر زمانی هەبوو. باشە، ئێمە کە مناقەشەمان کرد، یعنی حاڵەتەکەی تۆزە تایبەتی بوو، ناچمە detail ەوە، بەڵام جاجار سێ ئیسفادەمان لە تەجروبەی پزیشکێکی تورکی وەرگرت کە هەمان نەخۆشی هەبوو، نەخۆشەکەی بە ڕێگەێک لە ڕێکان چارەسەر کردبوو کە ئێمە پێمان وایە گەشتنەوە قەناعەتەی کە ئەو ڕێگەی ئەو پزیشکە تورکیە بەکارێنەوە باشترینە لەسەر ڕووی زەویا. و ئێمە هەوڵدین ئەو جۆرە چارەسەر بۆ نەخۆشەکەمان بەکاربێنین، لە کاتێکا خودی case report ەکەی پزیشکە تورکیەکە بڵاوی کردەوە لە گۆڤارێکی ساختا بڵاو بووە بەداخەوە، بەڵام زانیارەکانی دقیقن بەوەی کە هەموو معلوماتەکەی بە ڕسم بوو، ینی بە ئەشیعە و بە ڕسم و بە حتا ڤیدیۆی نەخۆشەکەی دانابوو، یعنی بەڵێ ئەو زانیاریانەی لەو گۆڤارە بڵاوکراوە لەسەر چۆنیەتی چارەسەرکردنی نەخۆشیەک، ئێمە سوودمان لەو زانیاریانە وەرگرتووە. لەبەروی هەموو بە دۆکەتەکان ئەکرێ زانیاری دروستیشیان تیا بۆیە هەر جومگەیەک لەم جومگانەی ئەم پێناسەیە بگری ئەتوانی بڵێ جۆرێ لە جۆرەکان هەڵی تایە. لەبەرو ئێمە هەر کاتە ڕینێکمان نووسی، ڕوونکردنەوەیەکمان نووسی، لە هەمان گۆڤاری Nature بڵاوکرایەوە کە باس لەوە کاکە ئەو سیفاتانەی لەو پێناسا باسکراون هەمووی قابلی گۆڕانکارین، قابلی evolution. و ئێمە پێمان وایە وەکو ڕێکخراوی کەیساین پێمان وایە پێناسەی predatory journal بریتە لەو journal انەی کە review ناکەن و ئەتوانین بڵێن سیفاتی ئەنجام نەدانی scientific peer review predatory journal ەکانە. لەبەروی کاتێک کە scientific peer review ئەکرێت، journal ەکان مەسلحەتیان ئەکرێتە مەترسیەوە. ئەن کە تۆڵی Gmail بەکارهێنێ سیفاتێتی، یان بۆ نمونە وێبسایتەکەی well develop نەبە، ئەمە سیفاتێتی. ئەمانە هەموو قابلی حلن، بە پڕێک پارە حلەکرێ، بەڵام scientific peer review بە پارە حل ناکرێت، چونکە کاتێک کە scientific peer review ئەنجام درا، نەخۆشینەکە journal ەکە مەسلحەتێکێتە مەترسیەوە، ئەبێ paper ەکە ڕەفز کا. کە paper ەکەی ڕەفز کرد، کەواتە هەدەفی دروستبوونی journal ەکە بۆ کۆکردن، بۆ کۆکردنەوەی جۆرێکە لە مەسلحەت، جا پارە بێ یا غیر پارە بێ، ئەکەوێتە مەترسیەوە. بۆیە بەڕای ئێمە ئەتوانین بڵین باشترین جۆر، گونجاوترین جۆری پێناسە لەم دقەیە بۆ predatory journal ەکان بریتە لەو journal انەی کە peer review ێکی زانستی ئەنجام نایە. ئەتوانم بڵێم بە کورتی لەسەر پێناسەکە. مەترسیەکانی predatory journal ەکان چین؟ مەترسیەکانی زۆر زۆرن، بەس ئەوەی زۆر زۆر گرنگە لێرە باسیکەین، یەکەم scientific promotion ی نییە. یعنی خۆی پرۆسی peer review یا پرۆسی publication بەشێکی گرنگی ئەنجامدانی توێژینەوەی زانستیە، چونکە تۆ ئەو هەموو مامۆستایان کە لێرە گوێم لە گوێیان لێم و ئەزمونێکیانەیە لە بڵاوکردنەوەی زانستیە، ئەزان کە زۆر جار ئەو reviewer انە کە comment ی بۆ نووسن و ئەکەن بەشێکی زۆر زۆری paper ەکەت بگۆڕی، هەم لە text بیگۆڕی، هەندێک جار هەم لە تەکنیک دووبارەکەیتەوە، هەندێک جار داتای زیاتر کۆکەیتەوە، هەندێک جار re-analysis بکەی، analysis ێکی زیاتر بکەی. کەواتە خودی public scientific publication کە پرۆسی scientific peer review بڕوا، بەشێکی هەرە گرنگی ئەنجامدانی توێژینەوەی زانستیە. کاتێک کە ئەم بەشە وەلا ئەنرێ، ئەم بەشە لە fake journal ەکانە کە peer review ناکرێ و ڕخنەیەکی دروست ناگیرێ، ئەو کاتە پێشکەوتنی زانستیش لە توێژەرەکە ڕوونایە. ئەوانەی کە ماوەیەکە لەم بواراکارەکەن باش بە باشی تێگەن لەم قسەیەکە. 3 ساڵ لەمەوبەر، 4 ساڵ لەمەوبەر ئاستیان لە توێژینەوەی زانستی زۆر فەرقی بوو لەگەڵ ئەم ساڵە، هەمووشی بەبوونی ئەوەی کە frequent submission، frequent peer review، frequent rejection، frequent acceptance، ئەمانە هەموو ئەبنە experience و ئەم experience ە ئەبێتە هۆی ئەوەی کە لایەنی زانستی کەسەکە پێشکەوێت. لەبەرەوە لە predatory journal ەکانە ئەو کەسێک کە ڕووی تێکردن بە دڵنیایەوە لەو نقطە ئەچەقێ و هیچ زانیاریی تازە وەرناگرێ. خاڵێکی کە ئەو ئەم جۆرە paper ە، ئەم جۆرە journal انە وات لێ واکەن کە تۆ توێژینەوەکانت نەگەنە دەستی خەڵکی، خەڵکی تر نەیبینێ، citation یان زۆر زۆر بۆ کەمتر بۆ بێت لە چاو journal ێکی دروستە. ئەمەش جارێکی کرد کە تۆ ئەو کەسە کە ئەو journal ئەو paper ی لە journal ێکی fake ا بڵاو کردێتەوە نابێتە خاوەنی توێژینەوەی زانستی، لەبەرەوەی توێژنی publication ناوەکەی بەناوی خۆی، ئەوەی شتەکە public بێ، بەڵام ئەم public ە ناگاتە شوێنی خۆی. باشترین بەڵگەش بۆ ئەمە چیە؟ ئەوەیە کە کەمترین citation یان هەیە. تۆ لەوە گەڕێ کە هەندێک predatory journal ی زۆر زۆر بە ئەزمموی زۆر زۆر زیرەک ویان کردووە کە citation یان زۆر بۆ بێ، ئەمە کەمینەیەکە کەمترە لە سا 0.05یش. بۆگەر نا زۆرینەی زۆری predatory journal ەکان کەمترین citation یان هەیە. یەکێک لە هەرە مەترسی گەورەترین مەترسیەکان بۆ paper ەکەی هەر کەسێک کە لە journal ی ساختا بڵاو بێتەوە ئەوەیە کە ئەرچیفی نییە. ئەمانە ئێمە چەندین نمونەمان لایە، چەندین نمونەمان لایە کە journal ی بە حساب زانستی کە fake بووە ئێستا گۆڕاوە وێبسایتەکەی بە وێبسایتی پۆرنۆگرافی، یعنی توێژینەوە هەر نەما، ئەرچیفی سفرە، هەر دقەیەک بێت shutdown نەبێ، لەبەرەوە هەر دقەیەک بێت تۆ توێژینەوەکەت ئەفەوتێ. خاڵێکی کە مشکلەی reputation ە، ئەوەی ئێمە وەکو ڕێکخراوی کەیسانی زۆر جار جەختی لەسەرەکەینەوە ئەم نقطەیانە. ئێمە یعنی بەڕاستی نقطەیەکی ڕەشە ئەگەر سبینێ داتا کۆ بکرێتەوە سێرکەی بۆ نمونە کوردستان زۆرینەی زۆرترین بەشداربوونی هەیە لە fake journal ە زیاتر بێ لە وڵاتانی تر، یان بۆ نمونە زانکۆکەمان، ئەم زانکۆی کە من تیا خوێنم، ئەوەی کە جەنابت تیا دەرزەڵیتەوە، ئەوەی کە یەکێکی کە تیا بەشدارە، ئەمانە هەموو reputation ی ئەمانە هەموو ئەدەن لە عرض لە کاتێکا کە زۆرترین بەشداریان هەیە لە fake journal ە. ئەنجا مەترسیەکانی تر زۆرن، بۆ نمونە بەم تازەیانە ئەوە fake journal ەکان کەسێک جاری وای هەیە 2 ساڵ 3 ساڵ خەریکی ئەنجامدانی توێژینەوەیەکی زانستیە، مجرد بە بڵاوکردنەوەی لە fake journal ەکە بەتاتی لەو دامەزراوەی تیا ئیشە کارەکە، بەس ئەوەی پیان زانی کەمە fake journal ە زەربێک بە هەموو ئیشەکە ئەهێنرێ. ئەلبەتە ئەمە خۆشببختانە بەم تازیانە زۆرێک لە دامەزراوەکان ئەم action ە ئەکەن، ئەمەش بۆ خۆی مەترسیی گەورەیە لەسەر توێژەران و مەترسیەکان زۆر زۆرن بەڕاستی. وەکو مامۆستا فەرمی ناتوانین بە زۆری تەفاسیلی بینێ. ئەچینەوە سەر تەوەرێکی کە recognition ی ئەمانە چۆن چۆنی بناسرێنەوە. طبعا چەند استراتیژیەک هەیە کە بتوانین خۆمان بەهۆیەوە خۆمان لە fake journal ەکان لادەین. استراتیژەکان بۆ نمونە یەک لەوانە black list ە. Black list ەکان زۆر زۆرن لە ئێستا لە دوای دیارنەمانی لیستی ڕئیسی predatory journal ەکان کە جەفری بێڵ بەڕێوبەری بوو، لە دوای دیارنەمانی ئەو لیستەوە لە چەندین لاوە هەوڵ دراوە کە لیستی شوێنگرەوە دروست بکرێت. بە بڕای ئێمە هێستا ئێستا لیستی شوێنگرەوەی دروست بوونی نییە. ئەوانەی هەن هەمان بەشی خۆیان کەم کورتیان هەیە، بێگومان ئەوەی جەفری بێڵش بەخۆی کەم کورتی زۆر زۆری تیا بوو، بەڵام ئەو بوو کە تا ئەو هەبوو لیستی تر نەبوو. جۆرێک لە کۆدەنگی لە نێوان ئەوانەی کە شوێنکەوتەی ئەم جۆرە استراتیژەن کە دژایەتی fake journal ەکەن، زۆرێک لەو توێژەرانەش باوەڕیان بە لیستەکەی جەفری بێڵ هەبوو، بۆیە کۆدەنگێک هەبوو. بەس لە دوای دیارنەمانی لیستەکەەوە چەندین لیست لە چەندین لاوە دروست بوو. ئەوەی بەبێ بێداچوونەکانی ئێمە ئەوەی زۆر زۆر گرنگە لە سیفاتەکانی ئەم لیستە دوو خاڵن. یەکەم update، دووەم responsibility. Update یعنی چۆن؟ ئێستا بۆ نمونە ئەو لیستەی جەفری بێڵ بەکاریهێنێ پێشتر داینابوو، لە مانگی دوی 2017 update نەکراوە. هەندێک لە زانکۆکان، هەندێک لە لایەنەکان، هەندێک لە لیژنەکان، تەنانەت وەزارەت بەداخەوە اعتمادیان لەسەر ئەو لیستە کۆنەیە کە لە 2017 update نەکراوە. ئەوە نەسی قسەی جەفری بێڵ ئەڵێت هەر لیستێک بە ماوەی مانگە update نەکرا ئەو لیستە ناتوانانی بەکاربهێنرێ. لەبەرەوە خاڵێکی زۆر گرنگ بۆ هەر لیستێک بەکاری ئەهێنین ئەوەیە کە دڵنیابین ئاخر update ی کەیە. حتمما ئەبێ لەسەر وێبسایتەکە نووسراوێ بە statement ێ بێ ئایا ئەمە مانگانە update دەکرێ، ئایا ئەمە ساڵانە update دەکرێ، یان وەکو fingerprint ێ لەسەر وێبسایتەکە جێ هەڵێ ئەڵێ بۆ منە فلان ڕۆژ update کرا، date ێک دانێ. ئەگەر هاتوو ئەو لیستەی کە بە بەردەوامی update نەکرا. بەڕاستی قابلی بەکارهێنان نییە، لەبەرەوەی کە هەمومان لای هەمووان ئاشکرایە کە predatory journal ەکان ناوەستن، ستراتیژی جیاواز بەکارێنن، بە ناوی جیاوازەوە دەرەکەون، ناونیشانی خۆیان ئەگۆڕن. ئەگەر لیستێک بێت و update نەکرێت ناتوانێت cover ی زۆرینەی predatory journal ەکان بکە. خاڵی دووەم responsibility یە. ئایا کێ خۆی بە responsible دانێ لەسەر ئەو لیستەی کە دای ناوە؟ ئەمەش خاڵێکی زۆر گرنگە. بەداخەوە ئێستا لە زۆرێک لە زانکۆکان و زۆرێک لە لیژنەکان لیستێک بە ناوی کە بە هەر بە ناوی لیستە کۆنەکەی جەفری بێڵەوەیە بە حساب زوو update ەکری ئەو لیستە بەکارێنن. ئەم لیستە کەسێک بەڕێوەبا کە ناوی خۆی ئاشکرا ناکە و ئەمەش بۆ خۆی گەورەترین مشکلەیە. یعنی زۆر ئاسانە تۆ بڕیار بی بڵێ فلان شوێن fake ە، فلان شوێن دروستە، فلان شوێن نادروستە، بەس خۆت شاردبێتەوە بۆی کەس ڕەخنە لە بڕیارەکەت نەگرێت. ئەمە قەرارێکی بوێرانە نییە بەڕاستی، و قەرارێکە ئەو کەسی کە ئەم قەرارەیە حەقی خۆیەتی، مادەم خۆی شاردووەتەوە حەقی خۆشیەتی کە زۆر بەدواداچوون نەکا و خۆی هیلاک نەکات، چونکە زانێ کەس ناتوانێت ڕێگری لێ بکا لەوەی کە ئەوەی کردوێتی یان لێپرسینەوەی لەگەڵا بکە. نمونەیەکتان بۆ باس دەکەم. بۆ نمونە publisher ی ئیدۆریەم، publisher ی ئیدۆریەم لە 2000 لە کۆتایی 2017 و سەرەتای 2018 ئەم لیستە بێناوە کە هەر بە ناوی جەفری بێڵەوە بڵاوێکاتەوە، ئەم لیستە بێناوە بۆ ماوەی چەند هەفتەیەک ئەو publisher ی خستە لیستەوە. کە خستە لیستەوە هیچ هۆکارێ نەبوو بۆ خستنە لیستەوە. دوای هەفتەیەک خۆی لابرا، ئەم ئیدۆریەم لابرا لە لیستەکە. بۆچی لابرا کەس هەر نازانێت. کاتێ ئیمێڵی بۆ ئۆکەی، نامەی بۆ نێری، لە 10 ئیمێڵە ئیمێڵێک جواب نایەتەوە، ئەوش جواب بداتەوە یە قسەیەکە ئەڵێ قەرارمان وا داوە، investigation ان وا دەری خستم. پرسیاری دووەمی لێکەیتەوە جواب ناداتەوە. خۆ هیچ office ێکی هەیە شکاتی لێ بکەی؟ هیچ office ێک هەیە کە بچێ بە دوایە؟ هیچ کەسێک هەیە کە پشتگیری بکە؟ کەس نازانێ ئەمە چییە. لەبەرەوە بەڕای من، و ئەمە تەنها ڕای من نییە، ڕای هەموو برادەرانمان لە ڕێکخراوی کەیساین، responsibility بەقەدەر update گرنگە. چونکە ئەگەر کەسێک نەبوو responsible بێ لە بەرامبەر ئەو قەرارانەی کە ئیە و ناتوانانی اعتماد بخەی سەر ئەو قەرارانەشەوە، کەسێک ئەگەر خۆی دەرنەخا بڵێ من پێم وایە ئەم journal ە fake ە، خۆی دەرنەخا، بۆ خۆی هەر قەرارەکەی جێگەی پرسیارە. ئەگەر دروستە قەرارەکەی بۆچی خۆی دەرناخا؟ سەبارەت بە blacklist ئەکو عەرزمان کردن، ئێمە ناوانە لێرە باسی blacklist ێکی تایبەت بکەین، بەڵام ئەم دوو خاڵە دوو خاڵی زۆر زۆر گرنگن کە هەر کەسێک توێژەرێک بەکاریان هێنێ گرنگە ئەگەی لەو دوو خاڵە بێ. خاڵی دوم بۆ ناسینەوەی ئەم گۆڤارانە author orientation ە. ئەبێ author ەکە خۆی orientation ی هەبێ، ئەبێ معلوماتی هەبێ و بەڕاستی بە خودی جێفری بێڵیشەوە زۆربەی زۆری ئەوانەی لەم بوارا کارەکەن ئەڵێن هیچ شتێک نە blacklist نە whitelist جێگرەوەی orientation ی author ەکە نییە، جێگرەوەی معلوماتی author ەکە نییە. بەڵام لێرە ئەبێ معلوماتی author ەکە زۆر زۆر چڕ و پڕ و فراوان بێ بۆی بتوانێت خۆی قەرار بە. بۆچی؟ چونکە بەردەوام لەبەر ئەم خاڵە بەردەوام evolution هەیە لە بواری predatory journal ەکانە. منەمێ لێرە چەند نمونەیەکی بەسیط تامە باسکەم. بۆ نمونە predatory journal لە سەرتاوە کە دروست بوو پێ وترا fake journal. Fake journal چۆن بوو؟ یعنی وەکو ghost بوو، نامەی بۆ ناردی ئەیوت ئەوە paper ەکەت قبوڵەکەم، ئەوەنە پارەم بۆ بنێرە وایە و ئەوەی ئەوەی تا پارەکە گەشت بەدەستی، پارەکە گەشت بەدەستی هیچ شتێک بوونی نەئەما، ghost بوو، یعنی شەبەح بوو، نە وێبسایت بوو نیەما، نە ئیمێڵ بوو نیەما، پارەوە ژیا و توش نەدەزانی ڕوو لە کوێ بکەی، fake بوو بەڕاستی. ئەنجا لە دوای ئەوە کە ئەمە author و توێژەران orientation ی وایان بۆ دروست بوو کە فعلا ئەمە مەترسیە، ئەنجا ئەگەر ئیمێڵێکیان بۆ بهاتە ئەچون بە شوێنی ئاگەڕان بزان ئایا ڕاستە وێبسایتی هەیە، ئایا ڕاستە پێشتر paper یان بڵاو کردوێتەوە، fake نییە. Fake چیەکان زانیان ئەمە وایە، ئەنجا بەسیتە چون وێبسایتیان دروست کرد، paper یان دروست کرد، ئەنجا بوو بە predatory journal. ئەمە بوو بە تەڵا، یعنی ئەمە ئەم ناوە پڕ بە پڕ ناوی خۆیەتی کە تەڵەیەکە دایانین. ئەم جارە ghost نەماش هەموو شتێ دیار نەمێنێ، نەخێر وێبسایت هەیە، office هەیە، soft copy هەیە، paper ی پێشووتر هەیە. بۆیە ئەم گۆڕانکاری ڕوویە. ئایا next چییە بێ؟ Next ئێستا چەند نمونەیەک باسەکەین کە لەوانەیە لە predatory بەقوەتر بێ. بۆ نمونە یەکێک لەو سیفاتانی باسەکرا باسی fake journal ەکەی خاڵ یەکەمەکەین کە بریتی بوو لەوەی ghost بوو یعنی هیچی دیار نەبوو. لە predator یا بوو بە soft copy، یعنی لە وێبسایتەکە soft copy، soft copy paper ەکەی خۆشت ئەبینی، هی خەڵکیش ئەبینی، ghost نییە. ئێستا تەماشاکە fake journal دروست بووە. ئەگەر سەیری بەشی خوارێ بەرگی ئەم journal ە بکەن، hard copy شی هەیە. یعنی سەیری ئەو evolution ە بکەن لە fake و ghost ەوە گەشتەوەی کە تۆ ئەگەر داوای hard copy بکەیت لە هەر وڵاتێبی بە پۆست بۆتە نێرن، hard copy journal ەکەت بۆ نێرن. و journal ەکەش 100% fake ە، یعنی 100% predator ە. تەماشای ئەو گۆڕانکاری evolution ی کە بەسەر ئەم سیفاتانە هاتووە. بە نمونەیەکی تر بورن، بە نمونە یەکێکی کە لە سیفاتەکان بریتە لەوەی کە ئەوترا جێفری بێڵ ئەیوت editor ەکان خۆیان، ببورن، جێفری بێڵ ئەیوت editor ەکان خۆیان paper بڵاو ناکەنەوە لە journal ەکانی خۆیانە. بەڵام تەماشای ئەم تا ماوەیەکی زۆریش ئەوە وا بوو. بەڵام تەماشای ئەم journal ە بکەن لەو volume ەی کە هەیە لە 2018 16 volume ی 16 ڕقەمی 10، حوت paper ی تایە، سیانی هی editorial board ەکە خۆیانن. سێ و گۆڕانکاریە گەورەیە بکە. یان بۆ نمونە ئەیانوت ناوی journal ەکە ناوێکی فراوانە، بۆ نمونە International Journal of Current Advanced Research، International Journal of Current Innovations. ئەم ناوە فراوانە هەموو جۆرە paper ێکیان تیا جێ بێتەوە. Annals of Social Science and Management، بۆ International Journal of Epidemiological Research. ئەمانە ناوی فراوان بوون. جاران ئەمە سیفەتی journal ە fake ەکان بوو، بەڵام ئێستا تەماشای ئەم journal ە fake انە بکە، Journal of Leukemia. ئاین تەسەورەکەی journal ی fake ێ تایبەتە بە نەخۆشی لیوکیمیاوە، ئەوەنە تەسکە بوارەکەی. Rice Research، journal تایبەتە بە برنجەوە، journal تایبەتە بە cardiovascular pharmacology، یعنی لە بەشی cardiovascular خۆشی ناکە، خۆی هەر خۆی تەسکە بوارەکە، لە ناو ئەوەیشا بوارێکی تەسکتر بەس دەرمانەکانی cardiology. ئەمەش گۆڕانکاریی زۆر زۆر گەورەیە کە لە بواری evolution ی journal ە سەختەکانە ڕوویاوە. ئەو بەنمونە باسمان کرد کە author ئەبێ information ی زۆر فراوان بێ بۆی بتوانێت cover ی و بابەتە بکە. نمونەیەکی تر free، یەکێک لە سیفاتەکان کە پێشووتر جەفری بێڵ زۆر دووبارەیە کردەوە، داخەوە ئێستش زۆرێک لە توێژەرەکان دووبارەیەکەنەوە، ئەوشەوەی ئەڵێن journal ە ساختەکان free email بەکارێنن وەکو جیمێڵ و یاهو. بەس تەماشای ئەم manuscript ەکەن کە ئێمە ئامادەمان کردو لە پرۆسی publication ایە، analysis ی 5000 predatory email ە. تەماشای ئەو بکەن، هێڵم بەژێرا هێناوە، تەنها 1.7 percent ی پریپەی spam email ەکان یا بڵێن predatory journal ەکان ئیمێڵ و جیمێڵ و یاهو بەکارێنن، 98.3% جیمێڵی institutional بەکارێن، ئەوەی کە تایبەتە بە دامەزراوەکەی خۆیانەوە. گۆڕانکارێکی زۆر زۆر، ئەتوانم بڵێم 180 پلە گۆڕان لە بواری لەو بوارە. خاڵێکی کە بۆ ناسینەوە، ئەوە چەند نمونەیە بوو لەسەر گۆڕانکاری لە predatory journal ەکان، هەڵێن evolution in predatory journal، کە author ئەگەر بێ احتیمال لەسەر خۆی کە ئەبێ ئاگای لەو نقطانەش بێ. خاڵێکی کە بۆ ناسینەوەی ئەم journal انە white list ە. White list یش کۆمەڵە کێشەی هەیە. ئێمە بە تەواتی پێمان وایە پشت بەستن بە white list بە تەواتی author ە خاتە مەترسیەوە. با چەند نمونەیە باسکەین. لەوانە journal ێکمان هەیە بە ناوی Oncotarget لە 2017، لە سەرەتای 2017 پێش لیستەکەی دابخات، جێفری بێڵ Oncotarget ی خستە لیستی ڕەشەوە. ئەو کاتە Oncotarget impact factor ی 5.6 بوو، باشە، لە لیستی Thomson Reuters ا هەبوو و ژمارەیەکی لە PubMed هەبوو، باشە، لە Cochrane کە یەکێک لە database ەکانی طبی زۆر گرنگ لەوە هەبوو. ئیتر هیچ شوێنێکی گرنگ نەبوو Oncotarget ی تیانە بێ. خەڵک ئەوەی بینی یەکێک بە نقطەیەکی زەعیفی جەفری بێڵ باسییان نەکریان و جەفری بێڵ ئەوەشی خستۆتە لیستەوە. کاکە ئەم Oncotarget ە impact factor ی 5.6، کە تۆ ئێستا بڵیت journal ێک impact factor ی هەر هەیە بڵێ fake ە، لەوانەیە هەر لە کوردستان بتکەن بەچیەوە، کە ئێمە لەسەر شتی ڕخنەی زۆر زۆر توندمان لێگیراوە. ئێمە ئەو کاتە impact factor ی 5.6 بوو. دوای ئەوە لە 2018 لە لیستی PubMed دەرکرا. هەر خۆیان خۆ جێفری بێڵ بوونی نەما لە 2018، بەس خۆیان جەماعەتی PubMed بۆیان دەرکەوت کۆمەڵە سیفاتی زۆر زۆر غەڵەتی تیا ئەم journal ە. دواتریش لیستی impact factor خۆی لە 2009 ئەوش دەری کرد. ئێستا impact factor ی Oncotarget سفرە و یەکێکە لە fake journal ەکان. کاتە white list ناتوانانی احتیمال بکەیتە سەری با impact factor ی پێنجی شێوێت ئەوان بۆ هاوڕیانە کە لە بواری پزیشکیە کار ناکەن. Applied medicine، یعنی لە applied medicine ە ئێمە قبلەی medicine Mayo Clinic ە. ئەگەر دروست بێم قسە بکەم، قبلەی medicine ی ئەمڕۆ Mayo Clinic ە. Journal ی ڕئیسی Mayo Clinic impact factor ەکەی سێیە. کەواتە impact factor ی پێنج لە بواری طبیە نمونەی نییە، ئەوە نەبەرزە. بەڵام ئەوە لە لیستەکەش دەرکرا و بە fake یش دەرچوو بە impact factor ی 5.6 شەوە. کاتەمان کێشەیەکی white list. کێشەیەکی کە بۆ نمونە Thomson Reuters لیستی impact factor ی هەیە، لیستی pre impact factor یش هەیە کە لیستێکی بە حساب وەکو فلتەر ئیشەکە، Emerging Source Citation Index. ئەم لیستە پڕ پڕە لە fake، ژمارەیەکی زۆر زۆر fake ی تایە و ئێمە لە مستەقبلێکی مامناوەندا هەمووی بە بەڵگەوە بڵاوەکەینەوە. خۆشیان ئینکاریان لەوە نەکردو کەڵن فلتەریان قورس نییە. خۆشیان ئەڵێن ئێمە فلتەرمان قورس نییە بۆ Emerging Source Citation Index. بەڵام کاتێک کە من لە لیژنەیەکە کە لەوانەیە هەندێک لەو دۆست و ئەحبابانە ئەندامی لیژنەکەش بن کە هین کرام کە لێپرسینەوە کرام لەسەر بابەتی fake journal، یەکێک لە مامۆستاکان وتی ئێمە journal ەکەمان لە Thomson Reuters بڵاو کردێتەوە. کاتێ چوونە سەری لەم لیستە لیست کرابوو کەمە لیستی factor نیە ئەسڵەن، ئەم لیستە پڕە لە fake و journal ەکەش fake بوو. کاتە بێت author لەوە شتێ بگا کە ئەڵین white list، هەندێک لیست هەن تابعی لیستە ڕئیسیەکەن، ئەو لیستانە لیستی لاوەکین. Scopus بۆ خۆ بۆ نمونە لیستێکی دروستە، بەڵام ژمارێکی زۆریش journal ی fake ی تایە. کاتە white list ەکان ژەبێت زۆر بە وریاییەوە بەکاربهێنرێن. کاتم بۆ تۆزێک کوشت، دەمەوێت بچمە سەر local journal ەکان بۆی کاتێکی کەمە زیاتری بێبم، ببورن. ئایا local journal ەکان لە کوێی ئەم بابەتیان؟ طبعا local journal ەکان زۆرێک لەم مامۆستا بەڕێزانە ئاگادارن کە لە کوردستان 46 local journal هەیە. هەر بۆ خۆی ئەمە نیشانەیەکی ئیسیفامی زۆر گەورەیە. عفو، بۆچی 46 scientific journal بۆ سێ محافظە؟ یعنی ئەمە ئەبێ ئەم سێ محافظەی دانیشتوانەکانی هەر هەمویان researcher بن. بەڕاستی ئەبێ هەمووی ئەخنابێ لە scientist ئەو ژمارە زۆرە journal یان هەبێ. ئێمە پێمان وایە لەبەر ئەم هۆکارانەی کە ئێستا باسیەکەین، local journal ەکان ئەوانەی بەڕێوەی ئەبن خەڵکانی بەڕێزن، ئەوانە یان مامۆستای ئێمەن یان هاوپیشەی ئێمەن یان خزمی ئێمەن. بە دڵنیایی ئێمە قسەمان لەسەر بەڕێوەبەرانی ئەم journal انە نییە، ئێمە قسەمان لەسەر ستراتیژی ئەم journal انەیە. ئەم journal انە ئێمە پێمان وایە بەپی ئەم داتانەی کە ئێستا ئەخەمە ڕوو شتێکی وای فەرق نییە لە زەرەرکردنەکەیە، لە تێچوو لە risk ەکەیە، شتێکی وای فەرق نییە لەگەڵ journal ە fake ەکانە، بگرە لە هەندێ بوارە خراپتریشە. بە نمونە ئێمە با نمونە یەک journal وەرگین. Journal ێکمان هەیە، journal ی Z X با بڵێین، ناو نابین، جاران ناومانە بر ئەو نایان ڕاکێشان بۆ لیژنەوە ئەوانە تر کاتی ئەومانە. بەڕاستی مەسلەکە ئەوە نییە کە لە لیژنەکە پرسین، بە مەسلەکە ئەوەیە کە کاتێکی زیادەی ئەی کوشی بۆ لیژنانەوە. ناو نابین، journal ی X مان هەیە 22 volume ی بڵاو کردوێتەوە، 730 paper ی هەیە. خۆی لە about ی journal ەکە نەسەکەم بە copy paste دێنەوە خسمەتە نێوان دوو براشێتەوە، a professional periodical which was established لە March ی 1997. یعنی ئەو journal ە لە ساڵ 1997 کارەکە، نزیکەی 23 ساڵە. هەموو کۆی citation ەکانی ئەم journal ە 37 citation ەکە لە scientific community بۆی هاتبێ، نەک ئەوانەی کە author خۆی ئەیکا بەمبەستێکی ترە. 37 citation ی بۆ هاتووە، یعنی هەر paper ێک لەم journal ە 0.05 citation ی بەرەکەوێت لە مای 23 ساڵە و یعنی یەک citation بۆ 20 paper، بە 20 paper و یەک citation یان بۆ هاتووە. کاتە خۆی citation نیشانەی گەشتنی paper ەکەیە بە خەڵکی تر. ئەمە بە دقیقی نییە، ئەڵبەتە indicator ێکی دقیق نییە، بەڵام idea کمان ئااتێ. کاتە ئەمە چی ئەگەێنێ؟ ئەمە ئەگەر هاتوو ئەم journal ە paper ەکانی نەخستە ئەتەرنێتەوە، یان با بڵین ئەگەر من لە ماڵەوە لە بری ئەوەی لە paper ەکەم لە journal ێکی local ا بڵاو کردەوە، هەر لە ناو ڕەفەی ماڵەکەی خۆما دامنایە یان بم سووتاندایە، فەرقی ئەم دوانە چی بوو؟ لە ڕووی گەشتن بەدەستی خەڵکەوە فەرقەکە زۆر نەبوو بەڕاستی، چونکەوە تا ئەوانەشی publish یان کردو local journal انە ناکاتە دەستی کەس. کەواتە خودی idea ی local journal کە ئیشی publication ی research ە بەڕاستی publication ناکە public ی ناکە. ئەمە خاڵێک. خاڵێکی کە ئێمە کۆمەڵی مامۆسای زۆر زۆر بەڕێزمان هەیە، پیاوی زۆر بەڕێزن، ئێمە تا مردن قەرزاریانین کە ئێمە خۆمان ناو خۆمانە پێیان دەڵێین giant ەکان، یعنی مامۆستاکانی خۆمان پێیان دەڵێین giant ەکان، گەورەکان، زەبەلاحەکان. یعنی تیانە لە ماوەی 25 ساڵی ڕابردووە researcher ە، تیانە لە ماوەی 25 ساڵی ڕابردووە ئەسڵەن editor ە، خۆی لە هەموو ڕقمێکی ئەم journal ەی کە هەیەتی هەموو ڕقمێکی paper ێکی خۆی تایە. ئەسڵەن ڕقم هەیە سێ paper ی خۆی تایە، ڕقم هەیە پێنج paper ی خۆی تایە، ژمارەیەکی زۆر paper ی هەیە. ئەمە بەدواداچوونمان کردو تیانە لەوانە سەر و 100 paper ی هەیە کە لە گوگڵ بۆیە گەڕی گوگڵ ئەو مامۆستایە نادۆزێتەوە. کاتە ڕەنجی ئەم مامۆستایە 27 ساڵە 25 ساڵە خەرکی توێژینەوەی زانستیە بۆ کوێ ڕۆشت؟ یعنی هەمووی بوون بە کۆمەڵی وەرەقە و تۆزیان لێنیش لەسەر ڕەفێک. کەواتە لە ئەم بوارانە نەبوونی citation و نەبوونی publication بە تەسەوری ئێمە local journal ەکان زەرەرێکی زیاتر ئەدەن لە توێژەرەکان وەک لە fake journal ەکان. لەم گۆشەوە سیرکەین کە گوگڵ ئەو جۆرە giant انە نادۆزێتەوە کە لە ڕاستیا giant یشن، لە ڕاستیا گەورن، بەڵام بەداخەوە استراتیژی هەڵە. ئەنجا ئەو استراتیژە بە فۆرمێکی کەلتوری هاتبێ، فۆرمێکی سیاسی بێ، حکومی بێ، ئیداری بێ، زانستی بێ، هەرچی هەبێ بەو استراتیژە هەڵە وای لێکردە giant ی ئەمانە بەس لەبەر چاوی ئێمە بێ، نەک لەبەر چاوی scientific community یان لەبەر چاوی زانەکانی جیهان. ئەنجا یەکێکی لەوانی کە زۆر جێگەی ئیسیفامە، بۆ نمونە زانکۆمان هەیە خۆی بە تەنها شەش journal بڵاوکاتەوە. ئەمەش استراتیژێکی زۆر زۆر هەڵەیە، ئەمەش ئیسیفامێکی زۆر هەڵە دروستەکە. پێشەوەی بێمە سەر ئەو شەشە با بینە پێشای خۆمان ئەو 730 paper ە ئەبێ هەر سێک لە سێ لەو paper ە ئەگەر هاتبێت و هەر paper ێک یەک author یشی هەبێ کە average ی لای ئێمە لە یەکێک لە journal ەکانە کردمان average ی author لە ناو paper ە local ەکانە سێ بۆ پێنج author ە per paper ە، سێ بۆ پێنج author. تۆ لە وەرلیمەتەکەی وەرگرە بڵێ سێ author، ئەم 730 ئەگەر زەربی سێ author بکەین ئەو نزیکی 2500 ئەبێتەوە. کەواتە وەک وایە 2500 بڵاو کرابێت، چونکە 2500 author سوودی لێ بینیوە. 2500 author هەر بە سێ paper ێک promotion ێک ئەکرێ. کاتە ئەگەر 2500ەکە تەقسیمی سێ بکەینەوە نزیکی هەر ئەکاتەوە 730، یعنی 730 جار، 730 جار مامۆستا پلەی زانستی بڵاو بۆ تۆ بەم journal ە، لە کاتێکا بە هەموو journal ەکەوە 37 citation ی هەیە. کاتە ژمارەیەکی زۆر زۆر لە پرۆفیسۆر و لە ئەستان پرۆفیسۆر بەم journal انە دروست بووە لە کاتێکا توێژینەوەیان نەکردووە، چونکە توێژینەوە بابەتێکی زۆر زۆر گرنگی توێژینەوە هەمووان زانین publication ەوە. ئەم publication ە local journal ەکانە بە پێی citation ەکە بێ publish نەبووە، هەر لە شوێنی خۆیەتی. کەوەش بەڕاستی تێکدانی لەقەبی پرۆفیسۆری و ئەستان پرۆفیسۆریە. خاڵێکی کە زۆری ژمارەی journal ەکان، یعنی ئێمە زانکۆمان هەیە لە کوردستان خۆی بە تەنها یەک زانکۆ شەش journal دەرەکە. ئەمەش بەڕاستی استراتیژێکی زۆر زۆر هەڵەیە، چونکە ئایا ئەم توێژینەوانە لە کوێ ئەهێنێ کە ئەوەنە گرنگن کە فەری ئەم شەش journal ەی بۆ بکات؟ تەماشا لە current situation لە جیهانە چی لێ هاتووە؟ بەعکسەوە لە جیهانە بابینەوە سەر مایۆ کلینیک. مایۆ کلینیک بە ئەو 3000 توێژەری هەیە، خۆی بە تەنها مایۆ کلینیک 3000 full time researcher ی هەیە. طبعا full time researcher یعنی لەو خەستەخانەیە ئەو کەسە ئیشی پزیشکی ناکە، مجرد توێژینەوەکە. ئەنجا چەند لە پزیشکەکانیش توێژینەوەکەن؟ ژمارەیەکی زۆر زۆر زیاتر. لە شوێنێکی ئاوایە خۆی بە تەنها journal دەرناکە کە چێ چێ لەگەڵ society ێکی ترە، journal ی surgery کە journal ی ڕسمی مایۆ کلینیکە لەگەڵ society ێکی ترە بە هاوبەشی دەرێکن. یان تەماشای ئەم journal ە بکەن Annals of Vascular Surgery، تەماشای ئەمە بکەن کە ئەم journal ە لەلایەن ژمارەیەکی زۆرەوە هاوبەشی کراوە. یعنی ئەمانە تەماشا بکەن official publication ی یەک دو سێ چوار پێنج شەش حەو هەشت نۆ، نۆ society کۆبوونەتەوە لە سەرتاسەری جیهانە. بەڕازیلیان society، لە شوێنێک چیلی، لە شوێنە فلۆریدا، شوێنێکی کە جۆرجیا، هەر سپانیش. لە سەرتاسەری جیهانا society ەکان کۆبوونەتەوە لەسەر یەک journal ڕێکەوتون، کەچی یەک زانکۆی ئێمە شەش journal دەرەکە. ئەم پرسیارە بەڕاستی گرنگە بیکەین، بۆچی؟ ئایا ئەمە هۆکارێک نییە بەستەنا بۆی paper ی ئەو کەسانی کە لێ کارەکەن paper یان بڵاو بێتەوە scientific promotion بکەن؟ تاوان باسی ئەوە ناکەین کە پرۆسەی peer review لەم journal انە چین. پرۆسەی peer review لەم journal انە یعنی بەڕاستی شتێکی لە زۆربەی زۆر یاتوانین بڵێن شتێکی نازانستیە و چەندین چیرۆکی هەزەلیمان لایە کە تیا peer review کراوە، بە حساب peer review کراوە، یعنی paper نێراوە بۆ journal ی local و توانە sample size ەکە و بچووکە، کابرا پەیوەندی کردەوە توێتی sample size ەکەم چۆن چی لێ بکەم؟ جاتوی پێ بڵم بڕۆ جارێکی paper ەکە بەحسەکە دووبارە کەرەوە، ئەم جارە sample size ێکی گەورەتر وەرگرە و توانە ئەو ڕقەمانەی لە section ی result ان نووسیوتە زەربی دوویکە، هەموو ڕقەمەکان زەربی دوو کردەوە. ئەم پرۆسەی peer review ەکە ئەمە ڕەخنەکە بۆ لێ بە کوردەکە journal ەکە پێوتە fabrication کە. ئەگەر باسی ئەم چیرۆکانە بکەین، زۆر زۆرمان لای لەم چیرۆکانە کە لەوەش زیاتر کە بۆمانە سلمێنێ کە پرۆسەی peer review لەم journal انە زۆر لاوازم. بەڵام ئێمە ئەوان ناکەین بە خاڵ، ئەوەی کە بە ڕقم قسەکە هەر بۆ خۆی کافیە بۆی بڵێن ئەم local journal انە لە هەندێ بوارە مەترسیان لە مەترسی fake journal زیاترە. سەبارەت بە recommendation چییە؟ recommendation بۆ بەڕای من بۆ توێژەران ئەوەیە کە هەر چۆنێک پیان ئەکرێ با ئاسایی بێ لەلایەن با scientific promotion یان دواکەوێ، با ئەستان پرۆفیسۆری و lecturer ی و پرۆفیسۆریان دواکەوێ، بەڵام بە هیچ شێوەیەک توخنی ئەو journal ی هەم predatory هەم local ەکانیش نەکەون. بۆچی؟ چونکە ئەمە لە داهاتووە ئەمانە داهاتویان نییە و مناڵەکانی ئەو کەسە ئەگەر خۆشی نەبێ، مناڵەکانی ئەو کەسە لە داهاتووان ناتوانن شانازی بۆ بکەن کە باوکیان یا برایان یان کەسی مامۆستایان خاوەنی توێژینەوەی زانستی بووە. لە هەر دقێک بێ، لە fake journal بێ، مەترسیەوەیە کە بێ بە journal ی پۆرنۆگرافی، بێ بەسی وێبسایتی پۆرنۆگرافی. لەبەرەوە بێ خۆیان لێ بە دوور بگرن. و ئێمە لای هەمومان ئاشکرایە کە لە بەشێکی زۆر لە حاڵەتەکانە بەداخەوە توێژەران خۆیان ڕوبەڕووی ئەم journal انە ئەچن، بەس تەنها بۆی بە شێوەیەکی کاتی سوودی لێبین کە ئەویش بریتە لە بەرزبوونەوەی پلەی زانستیان. بۆ لایەنی حکومی، بۆ لایەنی زانکۆیەکان و بۆ کەسە ئەو کەسانانی کە لە بواری قەراراتی زانستیان بەدەسە، پێشنیار ئەوەیە کە خاڵی یەکەم پێداچوونێکی زۆر زۆر بە توندی بکەنەوە بە journal local ەکانە و ژمارە ئەم journal local انە، یان ئەوە تا هەر بە تەواتی استراتیژەکە بگۆڕن. ئەو کاتێ بێ هەموو journal ەکان داخن، خۆیان جارێکی کە استراتیژی publication داڕێژنەوە لە کوردستان، کە ئێمە بۆ ئەوە خۆمان یاداشتێکمان بەرز کردوەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا توێژینەوەی زانستی کە لە چەند خاڵێکا خۆی بینێت. لەوانەیە بوار نەبێت لێرە هەمووی باسکەین، ئینشاڵڵا لە داهاتوە لە وبسایت و لە فەیسبووکە بڵاوەکەینەوە، لە social media کانە بڵاوەکەینەوە کە بێ بە شێوەیەک لە شێوەکان یان ئەوتا هەر دایخەن گۆڤارە local ەکان، یان ئەوتا گۆڕانکاریی وەهای تیا بکەن کە بە تەواوەتی جیاواز بێ لەو استراتیژی کارکردنی کە پێشتر کاری لەسەر کراوە. و گرنگ ئەوەیە کە توێژەرانیش لەم بوارەیە بتوان تا ڕۆژێک زووتر خۆیان لەو هەم local journal و هەم fake journal ەکانیش دوورخەنەوە، مستەقبلێکی باشتریان ئەوێ لە بواری لە literature ەیە بەعام. و ئەم literature ەیە شانازی نییە تەنها بۆ خۆیان، بەڵکو شانازیە بۆ خوێنکارەکانیان، شانازیە بۆ نەوەکانی داهاتویان و ئەبێ ئەوان بیر لەوە بکەنەوە کە دوای خۆیان چی بەجێ هێڵن. من هیچێکی وام نەماوە، ئەوەی بەلامەوە گرنگ بوو باسم کرد. زۆر سپاس بۆ گوێگرتندان و ئێستەش و لە داهاتوو هەر حاضرم، هەر پرسیارێک هەر ڕوونکردنەوەیەک بووە لە خزمەتتانەوە. دەستت خۆش بی کاک دکتۆر فەهمی، زۆر زۆر سپاس بۆ ئەو بابەتە بەڕاستی بەسوودە. خاڵەکان زۆر گرنگ بوون کە چۆن بتوانین ئەو گۆڤارە ساختانە بناسینەوە، هەروەها پێگەی گۆڤارە local یەکان لەناو ئەو با بڵێن بوارە فراوانەدا ڕوونت کردەوە کە بە داتا. من دڵنیام زانیاری و ئاماری زۆر زیاترت لەلا بوو، پێم خۆش بوو کە ناوی هیچ گۆڤارێکت نەهێنا تووشی سەرێشە نەبین باشتر، بەڵام من 100% هاوڕاتم کە ژمارەیەکی ئەوەندە زانکۆ کە ئەگەر بڵێن بە زانکۆی تایبەت و زانکۆی حکوومی نزیکەی 32 زانکۆیەک دەبێ یان نابێ، بەڕاستی ئەو ژمارە زۆرە. گۆڤارە زانستیە زۆر زۆرە، ینی خاستەن لە زانکۆیەک کە لە زانکۆیەک بە تەنها شەش گۆڤار دەرچێت. زۆر زۆر سپاس، ڕێنمایی و ڕاسپاردەکانیشت زۆر لە جێی خۆی بوون. بەڕێزان ئەوانەی پرسیاریان هەیە، من بە پرسیارێک دەست پێ دەکەم تاکو ئەوانەی پرسیاریان هەیە دەستیان بەرز دەکەنەوە یان لە چاتەکە دەینووسن. هەوڵ دەدەین نیو کاتژمێرێک بۆ پرسیار و وەڵامیش دابنێین. ئەو کاتە ئەگەر توانیمان زۆرترین پرسیار جواب دەدەینەوە. کاک دکتۆر فەهمی، باسی زمانی توێژینەوەت نەکرد کە ڕەنگە ئەویش فاکتەرێک بێت بۆ ئەوەی توێژەران ڕەنگە پەنا ببەن بۆ هەندێک گۆڤاری ساختە، چونکە بەڕاستی ئەگە گۆڤارێک زۆر محکەم و زۆر با بڵێن ڕەسەن بێ، لە ڕووی زمان و لە ڕووی شێوازی نووسینیشەوە پێوەرەکانی زۆر توند و زۆر باڵان، تەنها لە ڕووی زانستیەوە نا، لە ڕووی زمانی و لە ڕووی ستایلیشەوە ئەوە کێشەیەکە بەڕاستی. هەروەها کێشەی ئەو توێژەرانەی کە ناتوانن بە زمانی ئینگلیزی بنووسن، بواری بڵاوکردنەوەیان زۆر کەمە، ئەوانەی بە کوردی دەنووسن، ئەوانەی بە عەرەبی دەنووسن. ئەگەر تیشک بخەیە سەر ئەو بابەتەش خراپ نییە، بەڵام لەوە گرنگتر بەڕێزان کاک فەهمی و بەڕێزانی مامۆستایانی تریش دەزانم شارەزان، مەسەلەی teamwork، یان teamwork لە توێژینەوە زۆر گرنگە، کە ئەوەش دەکرێت بەشێکی ببێتە ئەوەی خۆی لێلادە لە گۆڤارە ساختەکان. مەسەلەن یەکێک لەو تیمە تەکلیف بکەن بەوەی بە دوای گۆڤارێکی باشی محکەمدا بگەڕێ، نەک ئەوەل جار توێژینەوەکە بکرێت دوای بە پەلەپەل بۆ گۆڤارێک بینێرن و نەزانن چیانی. بیرکردنەوە لە ناردن بۆ گۆڤارێک بەڕاستی هێندەی توێژینەوەکە گرنگە و زۆر جاریش ئەو قۆناغە، قۆناغی بیرکردنەوە بۆ چ گۆڤارێک تۆ چ توێژینەوەک دەکەیت، دەبێت پێش ئەنجامی توێژینەوەکەش بێت. ئەوە بوو لە کاک دکتۆر عەباس لە سیمیناری پێشوو باسی ئەوەی کرد کە هەنگاوەکان پێش ئەوەی توێژینەوەک بکەیت دەبێت بزانی لەگەڵ بواری کامە گۆڤار یەک دەگرێتەوە، نەک بە پەلەپەل بکرێت. من هەر ئەو پرسیارەم هەیە، ئێستا برادرانی وەردەگرین. ئەگەر شتێکت هەیە کاک دکتۆر فەرمی، با مایکەکە تەر کراوە بێ. بەڵێ کاک گیان، دەست خۆش بێ. بە دڵنیاییەوە بابەتی تر زۆر هەیە باسیکەین لەم بوارە. یەکێک لەوانەی کە بوار نەبوو زۆر باسیکەین مەسائلی لوغەکە بوو. جنابیشت ماشەڵا پێگەیەکی باش لێوە، ینێکی پلێکی باشت بڕیوە لە لوغەی ئینگلیزیا، بۆیە حەزم کرد خۆت باسی ئەوانە بکەین. هەر بە پرسیاری یەکەم جەنابت ئەتوانم بڵێم خاڵی سێمی وەڵامە درێتەوە، ئەوەیش مەسەلەی teamwork ەکەیە. ئێستا تقریبا کرانەوەیەکی زۆر هەیە لە کوردستان بەڕووی ڕۆژئاوایە، لە ڕووی کەلتوریەوە، لە ڕووی زمانەوانیشەوە. لەوانەیە هەمومان دەستمان نەگا بە جەنابت بۆ نمونە وەکو تیم کارمان لەگەڵ بکەیت، بەڵام بە دڵنیاییەوە کەسی تر هەر هەیە لە نزیکمان بتوانین بخەینە ناو تیمەکەەوە ئیشی بەستەنا بە دوازاچوونی زمانەوانی بێ. وەکو چۆن جەنابت فەرموود لە خاڵی دووەمە ئەبێت ئەکرێت teamwork حەلی ئەوەش بکا کە یەکێک بەستەنا خەریکی بۆ چ journal ێکی بنێرین. ئەکرێت کەسێک لە تیمەکەش هەموو کاتێ مشووری لایەنە زمانەوانیەکەی بخوا. بۆیە بە دڵنیاییەوە زمان هەمیشە کێشەیەکی بۆ دروست کردوین، بەڵام teamwork و بەربڵاوی پسپۆڕە زمانە ئینگلیزیەکان و شارەزایی ناپسپۆڕەکان هیچکانێ کەس کە پسپۆری نیە لە زمانی ئینگلیزیا، بەڵام تەماشاکەی توانایەکی زۆر زۆر باشیە لە زمانی ئینگلیزیا، ئەکرێ ئەوانە بە teamwork هەموو حل بکرێن بەڕاستی. بەڵام پرسیارەکە لەوەی ئایا تا چەندێک ئیرادەی ئەومانە هەیە کە حەلیکەین، ئەوان گرنگترە. دەستت خۆش بێ کاک دکتۆر. ئەمە بەڕیزبەندی ئەوانەی کە دەستیان بەرز کردوێتەوە بە پێی ئەوەی لایمە، بەڵام داوایەکمان هەیە لە بەڕێزان، تکایە هەرچەند کورت بێ پرسیارەکان و دیاریکراو بێ یان سەرنجەکە، زۆر مەمنون دەبین. کاک دکتۆر بەهات لە لای من، بەڕێزان مایکی کاک دکتۆر بەهات بکەنەوە. دکتۆر بەهات حەسیب. ئێوارەتان باش برادەران، زۆر سوپاس بۆ بەڕێزت و بۆ کاک دکتۆر فەهمیش. وەک دەڵێن کاک دکتۆر فەهمی هەر ئاوی ڕەشی هێنایەوە بەجارێ، یعنی مرۆڤ وای لێ دێت ئیتر تەواو بێبڕوا ببێ بەرامبەر بە زۆر بواری تری دنیا. وەک چۆن هەمومان بێبڕوا بووین بەرامبەر بە سیاسەت، وا زانستیش کەوتە ناو کایەی بێبڕواییەوە. من سەرنجم دا یەکێک لەو journal انەی کە بڵاوی کردەوە پیشانی داین بە no official publication، کە چەند وڵاتێک بوون کە نزیکەی بە تەقدیر 1 ملیار بەشەر لەو چەند وڵاتە دەژین، 1.125 impact factor ەکەی بووە. بۆ کوردێکی 5-6 ملیۆن کەسی داماو و نەگبەت، یەعنی باشترین publication یش بکات ئەبێ cite ەکەی بگاتە چەند، ئەبێ impact factor ی بکاتە چەند؟ Citation ی بگاتە چەند؟ یعنی من حەزمە کرد کاک دکتۆر ئەوەندەی تەرکیزی لەسەر ئەو journal انە بوو کە لە ئاستێکی جیهانی و بە ئینگلیزی شت بڵاو دەکەنەوە، بە تایبەتیش تەرکیزی لەسەر بوارە پزیشکیەکە بوو، بوارە ئینسانیەکەشی لێک بدایەتەوە و ئەگەر فرسەت بوو لە کاتێکە سیمیناری کەمە بۆ بکە لەسەر بوارە ئینسانیەکە. یعنی توێژەرێکی کورد ئەیەوێت لەسەر بابەتێکی کوردی، لەسەر بابەتێکی کۆمەڵگەی کوردی بە زمانی کوردی بۆ خوێندکار و بۆ توێژەری کورد بنووسێت، چی لێ بکات؟ ئیلا ئەبێ بە ئینگلیزی بینووسێت هەر و خۆش دەزانیت impact factor ی عەرەبیش ئەوە کەس ئیعترافی پێ ناکات. حاڵی journal ەکانی خۆشمان ئەلەوەیە کە ئاستەکەی و ڕادی بڵاوبوونەوەی. من پێشنیازێکەکەم کە بکرێتە فەرز بەسەر مامۆستایانی زانکۆ کە بۆ لەمەودوا لەگەڵ هەر توێژینەوەیەکی local ی کە دەیکەن پەنا بەرن بۆ ئەو توێژینەوانی کە لە local ە journal ە local ەکانە بڵاو بۆتەوە بە کوردی و citation لەوێ زیاد بکات. بەو جۆرە ئێمە ئەتوانین تۆزێک سومعەیەک بۆ ئەم journal ان پیا بکەین کە ئەگەر بەم حساب و کتابەی لەگەڵ journal ێکی عالمیایی کەیت بە no official publication 1.1 بێت، ئێمە هیچ دەرناچین تایە بەڕاستی. هیچ ترم نیە و سپاس دەکەم. مەمنون. خۆش بی، زۆر سپاس کاک دکتۆر فەهاد. کاک دکتۆر فەهمی ئەگەر بە کورتی شتێکت هەبێ. کاک دکتۆر گیان وەڵاهی زۆر کاتتان ناکوژم، ئینشەڵڵا هەر بە کورتی جواب ئەیەمەوە. بۆ ئەو کاک دکتۆر فەهاد بەڕێز، ئێمە ئەو کێشەمان هەیە، اختصاصمان ڕاستی لایەنە زانستی تەجروبیەکانە، شارەزایەکی زۆرمان لە زانستی مرۆڤایەتیەکان و زانستە ئەدەبیەکان نییە، لەبەرەوە ئەو ڕخنەی پێشتر لێمان گیراوە، ئێستش لێمانە گیرێت. تەسەور ئەەکەم لە داهاتووشا لێمان گیرێت، چونکە تا ئەم دەقەی ئێمە وا تەسەور ئەەکەین کە بەس بتوانین زانستە ئەزمونیەکان cover بکەین. تا ئێستا و توانایمان بۆ دروست نەبووە، ئیشەڵا خوا بکات لە داهاتوە بتوانین بیکەین، بەڵام لە ئێستا ناتوانین بەڕاستی و زانیاریشمان نییە لەسەری. بە سەراحەت ئەوە وەڵامەکەیەتی. سەبارەت بەوەی کە خەڵک بە ئەونە هیناوە، بە ئەونە society یەوە journal ێکی هەبووە، ئەو factor ەکەی بێ کورد journal ێکی بگاتە چی، من لەمە تێناگەم بۆچی کورد دەبێت journal ی هەبێت. یعنی سوودی ئەم journal ە بۆ کورد چییە؟ ئایا لەبەر لایەنە مادیەکەیەتی؟ paper ێک دوو سێ وەرەقە چوار وەرەقەی تێچێ ئەنێرێ بۆ publisher ێکی وەکو ئێلزڤیر، ئایا ئەمە زەرەرە لە چاو ئەو تەنکەرە نەوتانەی کە لە کوردستانەوە ئەچێتە دەرەوە؟ یعنی هەر ماوە وەزارەتی خوێندنی باڵا بیر لە لەوە بکاتەوە داهاتی paper ی نەچێتە دەرەوە، کە شتێکی هەر تەواو negligible ە، بە تەواوەتی negligible ە کە ئەو نەکەمە. بەڕای ئێمە ئەمە زەخت لە خۆکردنە، زەڕورەتێکی ئەوتۆ نابینم لە بوونی journal ی کوردیا. بەڵێ لە بوونی توێژەری کوردیا، لە بوونی publication ی international ا، تۆ مامۆستا ئەم ئەو paper یان هەبێ لە جیهانە، ئەمە سەربەرزیە بۆ کورد. بەڵام بوونی journal یش تەوان هەر سەربەرزیە، بەڵام زەڕورەتێکی ئەوتۆ نییە. هیچ پێویست ناکات تەسەنوع بکەین و 40 journal دەرکەین بۆی شتێکمانە بێت کە لە ئاخرا لە هیچەوە دەرەچێت. دەست خۆش بێ کاک دکتۆر. وابزانم مەبەستی دکتۆر بەهاتیش ئەوە نەبوو، مەبەستەکەی ئەوە بوو ئەو توێژینەوانەی بە کوردی دەنووسرێن یان ئەوانەی بە عەرەبی دەنووسرێن ئەوانە چارەنووسیان چی بێت، مەبەستەکە زیاتر ئەوە بوو. ژیان خان، ژیان میرزا قادر. کاک دکتۆر هەر بۆی کاک دکتۆر جواتی نەگام، مەبەستم ئەو بوو. بۆ وەڵامی ئەو پرسیارە بەڕاستی ئێمە تەجروبەمان نییە لە بوارە، ئەزموونیشمان نییە لە بوارە کوردیەکانە و ناتوانم بە خۆمەوە جواب بدەمەوە. دەستت خۆش بێت. ژیان میرزا قادر، بەڕێزان ژیان خان مایکەکەی بکەنەوە. ئەوانەی پرسیاریان هەیە لای من دەستەکان بەرز کراوەتەوە، بەو ڕیزبەندیە دێم کە لای من دەردەچی، بۆ داوای لێبوردن دەکەم ئەگەر کەسێک تاخیر بوو یان زووتر یان درەنگتر. بەڵێ ژیان خان مایکەکەت بکەوە. نییە، دەچینە لای من گەلەکسی J7 ڕقەمەکە وا دەرچووە، بگورە ناو دەرنەچووە لە لای من. بەڵێ فەرموو، فەرموو خۆت بناسێنە. وتمان ناوی جیازەکان بە ناوی خۆتانەوە بکەن زۆر باشە. فەرموو گەلەکسی J7، ببورە ناوەکە لای منەوە. فەرموو قسە بکە، مایکەکە کراوەتەوە. چاکی بەڕێزم. زۆر سپاس فەرموو. باشی سەلامەت بی یاخوا. ببورە وەڵای ئەوە جارەکە پێشوو ویستم بیگۆڕم هەر بۆم نەگۆڕا. کێشە نییە ناوی بەڕێزت ناوی بەڕێزت؟ دکتۆر سامان. بەڵێ کاک دکتۆر سامان مەحموود لە بەڵێ لە سلێمانی. بەڵێ بەڵێ لە زانکۆی سلێمانی. فەرموو کاک دکتۆر. تەبان جارەکەی پێشوو سیمینارێکەتان کرد هەر تۆزێ قسەیشم کرد تیا وتم تۆزێ کاتەکەی لەوە چێ تۆزێ درەنگ بێ بۆ ئەوە پێشتر دانرابوو بۆیە کاتەکەی بیر لێ دەکەینەوە کاک دکتۆر جان ئەگەر لەسەر ئەو بابەتە پرسیارێک هەیە. پرسیارم هەیە بەڵێ. پرسیاری دووەمیش بە نیسبەت شاهدەکانەوە کە بۆمان ئەکرێ شاهدەکان تەبەن وازانم ئەمە ئێوە لە زانکۆی پۆلەتەکنیکی هەولێرە وانە؟ نەخێر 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 هیچ پەیوەندی بەوێ نییە. بەڵێ وەڵا کێشە زانین چی کێشەی هەنێ مامۆستا هەیە لەوەی کە شادەکان بۆ نمونە ئەگەر لە هەولێر بێت چۆن بەدەست بگات بە سلێمانی لە سلێمانی بێت چۆن بگا بەدەست ئەلکترۆنی دەتەوێت یەکسەر بێت دەگا بە ئەلکترۆنی ئەگەر بە چاپیش دەتەوێت کێشە نییە لێرە نەفرێک دەنێری مامۆستایەک دەنێری وەری دەگرێت. کێشە پارەکەیە بەڵام بەنیسبەت پرسیاری ئەوەی کە کرا باسی journal ەکان تەبان journal ەکان بتوێت نەتەوێ ینی لە هەموو جیهانە هەر هەیە ینی تۆ بتوێن ئەگەر journal ی fake بیان fake نەبێ توانی بڵێن بەحس شتی تیا خۆتی تیا نەشرکێ بەڵام fake ەکە چەند ساڵێ لەمە پێشکە هین بووە کە نەشر بووە ئەم journal انە fake ە یان ئەمانە fake نییە تۆ توانی بەحسی تیا بڵاو کردەوە من ئەو پرسیارەم هەیە لە دکتۆر لە بەڕێز دکتۆر ئایا ئەکرێ ینی بۆ نمونە ئەم منەسیقی هەیە لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا یعنی بە لیستێک هەموو ئەو journal انەمان بۆ دابەزێنە بینێرێ بۆ هیچ نێ بۆ زانکۆکان زانکۆکانی ژوردەوەدا دابش بێ بۆی ئێمە نەکەوینە ئەو غەڵەتەوە جاری وایە تۆ 600 دلار 600 دلارەی یعنی دوایی لە ئاخیرا بۆت دەردەکەوێت کە journal ەکە ئەمە fake ە و یعنی تو ئەو پارەشی زەرەر کردووە جا لەبەر من ئەڵێم من ئەڵێم دکتۆر ئەگەر بتوانێت ئەگەر بتوانێت بە ئیمێڵیان بە شتێک وەزارەت ئاگادار کاتۆ بڵێ من ئەم journal انە هەیە ئەتوانن مامۆساکان لەمانە بەحس نەشکن ئەوانش لە وەزارەتەوە وردە و لە دابەزێ بۆ ناو زانکۆکان بۆ ناو کولەکان لەبەرە بۆی مامۆسا هیچ نەیە توش تووشی ئەو خەڵاتە نەبێ و پارەیەکی زۆر بە هەدەر نەچێ بچێتە دەرەوە و هیچ ئیسفادەشی نەبێ بۆ وڵاتەکەمان. دەستت خۆش بێ کاک دکتۆر سامان زۆر معقولە پرسیارەکەت پێشنیارەکەت کاک دکتۆر فەهمی ئەگەر زۆر سپاس کاک دکتۆر سامان بۆ پێشنیارەکەت لە ڕاستیا قورسە بتانی بە لیست ناوی journal ی ساختە ڕەوانی هیچ شوێنێ بکەیت چونکە ئەو لیستە وەکو عرضم کردن پێشووتر ئەبێ update بکرێ بەلانی کەمە مانگی جاری ئەبێ update بکرێ بۆیە بە file ێکی PDF ناتوانین journal ی ساختە بە کەس بی بەڵام ئێمە تەریقەی ترمان هەیە ئێمە لە ڕێکخراوی کەیساین بەردەوام و لەوانەیە ئەگەر سەیری فەیسبوکەکەش بکەن یەک دوو هەواڵمان لەوێدا ناوە کە لە شوێنی ترەوە لە وڵاتی دەرەوە دانیان بەوە ناوە کە لیستەکەی کەیساین لیستێکە daily updating یعنی ڕۆژانە update دەکرێتەوە ئەکرێ ئێمە لینکی لە وێبسایتەکەی خۆمانە لینکی journal ە ساختەکانمان داناوە کە ڕۆژانە update یەکەینەوە ئەوە ئەگەر مامۆستان کەی ویستیان ئەتوان بەکاری بێن free یە و کەی ویستیان ئەتوان پەیوەندی بە ڕێکخراوی کەیساینەوە بکەن بۆی ئەگەر journal ە گومانیان هەبوو بۆیان check ەکرێتەوە بە بێ بەرامبەر و لایەنی پەیوەندیداریش ئێمە چەندین جار یاداشتمان بۆ نووسیون نووسرامان بۆ نووسیون و داواکاریمان بۆ نووسین بەداخەوە تا ئەم دەقەیە بەپێی پێویست بەدەمەوە نەبوون هیوادارم لە داهاتوە زیاتر هەماهەنگی بێ هەبێ لە نێوانمانە. انشاءاللە زۆر سوپاس کاک دکتۆر پرسیارێک لە چات هاتووە دەڵێ Elsevier Journal Finder ڕای چییە لەسەر ئەوە؟ شتێکی باشە بە Elsevier Journal Finder. ئەچێتەوە ئەچێتەوە بابەتی white list ەکانەوە ئەوە search ە لە بواری Scopus ە عفو لە database ی Scopus ە کە بەپی داتاکانی داتایەکی 2010 paper ێکە بوو لە 2010 نووسی هەڵسەنگاندنێکی کردبوو Scopus نزیکەی 500 journal ی fake ی تیا بوو لە 2010 دڵنیام لە ئێستا زۆر زیاترە لەبەرەوە بە تەواوەتی خۆ تەسلیم کردن تەمان وەکو tool ێ بەکاری بێنی سوودی لێ بینی شتێکی باشە بەڵام هەرچی لەوێ بوو بە دروستی بزانی ئەمان ئەتخاتە هەڵەوە بەڕاستی. ڕاست دەستت خۆش بێ کاک دکتۆر کەریم ئەگەر بە کورتی پرسیارێکت هەیە حەزمان لێ قسەی خۆت بکەین مایک کراوە. جێتان لە دەنگمە؟ بەڵێ جێ. زۆر سپاس بۆ دکتۆر فەهمی و ساڵ بۆ جەنابیشت. بەڕاستی من هەندێک comment و هەم پرسیارێکم هەیە. تەمان ئەو مەشاکلانێک کە دکتۆر فەهمی باسی کرد بەڕاستی مەشاکلی هەموومانە. ئەم assistant پرۆفیسۆرم یان تەقدیم prof م کرد و یان دیسان هاتەوە الحاصل یعنی ئەوە تەرقیە هیوایەتی هەم مامۆستایە کە چ بکەین عین دەبیە چونکە لەبەرەوەی سیستەمە نیظامێک نییە اعتماد دەکاتە سەر اجتهادی شخصی دەبی لۆ خۆت هەوڵ دەی هەر لەبەرەوەشە مامۆستا تووشی fake دەبی مامۆستا نازان تووشی هەزار نەوعا مەشاکل دەبی. لۆیە حەلەکان بەڕێی من ئەوانەی خوارەوەن. جامیعە هەموو جامیعەیەک research center ی هەیە کاک دکتۆر. Research center با ئەو ئەرکە بگرێتە خۆی کۆمیتێکی دروستکە هەم plagiarism ی تێدابی هەم قەواعدی تێدابی هەم با پارەش وەگرن مامۆستا تەبیعیە. یعنی هەم join journal finder ێکی دکتۆر فەهمی با حتا ئەگە بگرێ بەستیش بی بێ لەوێ مەسەلەن ناو بەناو سەرچی بداتن. یعنی وەچی برێ پلاتفۆرمە یعنی شتێکی وا دانێ guideline ش دانێ ئەو مامۆستایی کە دەیەوێ مەسەلەن research بڵاو بکاتەوە یاخود بیکا لە proposal ەکەوە هەتا publishing. ئەوە حەلک. حالی تر طبعا تەماشا دەکەین کاک دکتۆر فەهمی بەڕاستی ئێستا ئەمە وەچی بێ دەست پێمان بەسرە چەند جار ئەو برادری پێشم نیش دکتۆرە باسی journal finder ی کرد ئەمە ئێستا احتمال لەسەوی دەکەین بەڕاستی. یعنی دەچمە ناو Clarivate لە ناو Clarivate اختصاصی خۆم کە برێن طبیە و ئەوانەیە دەردەینم معنی کە ئەو journal ە ناو Clarivate بی لێرەوە معنی ئەو سقەش نما. یعنی ئەمە چ بکەین؟ یعنی لە ناو Clarivate کە jour تەماشا دەکەی بەڵام برێن ئەوانەی ئەمریکی و بەریتانی هەر 30 وەرەقە 40 وەرەقە ئێوە تاقەتمان نییە نازانم یعنی بەو لەو حالەتەی وەچی برێی دەست و پێمان دەبەسترێ. بەنسبەتی ئەو ڕێکخراوەش یعنی شتێکی باشە گا و لینکەمان لۆ بنێرن لۆی لە کاتی پێویست بگەڕێنەوە سەری. زائیدن تەماشا دەکەین تەرقیاتی وەزارەتی خۆمان تقریبا صارمە زۆر زۆر یعنی توندە ئەگەر هاتو مقارنەی بکەین بە تەرقیاتی عێراق. مثلا لە عێراق تا سێ Scopus تەبی ئەتو prof ی. بەڵام تەرقیاتی خۆمان دەبی شەش impact factor ت هەبی ئەو زەناسە لای reviewer. حتى impact factor ەکە لە یەکی کەمترش بدەستە لای reviewer. معنى reviewer شتی اجتهاداتی شخصیە لەو حالەتی یعنی تووشی مەشاکل دەبین زۆر سپاستان دەکەم. و ئەگەر بکرێت سەعات نۆش بی ئەو بینانە زۆر باش کاتی نوێژە و کاتی ئەوەیە سەعات نۆ ڕاست. دەست خۆش کاک دکتۆر کەریم. دەست خۆش کاک دکتۆر فەهمی. کاک دکتۆر فەهمی. بەڵێ کاک دکتۆر جان. کاک دکتۆر بە نمونەی ئەوەی کە ئەو کاک دکتۆرە فەرمووی بۆ کوێ بڕۆین چی بکەین؟ وڵا هیچ ئەوە حقیقەتە چ بکەین؟ یعنی خەتای من نییە Scopus 500 fake ی تایە خەتای من نییە impact factor ی 5.6 لە سێ ساڵ لەوە پێش کەچی ئێستا لە لیستی fake ایە. ئەمانە بەڕاستی سروشتی ئیشەکەی وایە. بەڵام لەگەڵ ئەوەشا دەرچە هەر هەیە. ئێمە هەموو کاتێ وتومانە ئیمێڵمان بڵاو کردوێتەوە ڕقم تەلەفۆنمان بڵاو کردوێتەوە فەیسبوک page ی کوردی و ئینگلیزیمان هەیە تویتەرمان هەیە page ی ئینگلیزیمان هەیە. ئێمە بەردەوام لەسەر خەت بووین هەر توێژەرێک پەیوەندی کردبێ بە پێی توانای خۆمان جوابمان داوەتەوە. بەڵام بە هیچ شێوەیەکیش ناڵێین ئەوەی ئێمە جوابمان داوە 100% ئێمە پێکەوەمانە. بەڵام ئیتر ئەمە هەوڵە ئەوە نەمان پێ ئەکرێ. هیوادارین لە داهاتوە بتوانین شتی زیاتر بکەین. بەڵام ئێمە ئێستا توێژینەوەیەکمان بەدەستەوەیە. لەسەر criteria ی fake journal. ئیشاڵا ئەگەر بگاتە شوێنی خۆی ئەبێتە شتێکی objective نەک subjective. یعنی خاڵەکان مەترسیەکانی scientific predatory journal ەکان وەکو شتێکی objective ئەتوانرێت بپێورێ ئەگەر ئەو توێژینەوە سەرکەوتوو بێت. و هیوادارین لە داهاتوە بتوانین شتێکی باشتری بکەین. زۆر سپاس. بۆ مەسەلەی black list ەکە وتی ئێستاوە خەریکی ئەوەم black list ەکە خەمە گروپەکەەوە لینکەکەی. و ئەوە ڕۆژانە update دەکرێ و هەموو کاتێ لە خزمەتانین ئەگەر کەسێکیش پرسیارێکی هەبوو لەو بارەیە. دەست خۆش. ئێمەش لای خۆمان بڵاوی دەکەینەوە کاک تۆ لە page ی و ئەوەی ئەکادیمیای خۆمان بڵاوی دەکەینەوە لینکەکەش دادەنێن بۆ ئەوەی دەستیان پێ بگا. پرسیارێکی تر لە چات هاتووە دوای ئەوە دێمە لای کاک عوسمان محەممەد محمود. دەڵێ ئایا ئیتیکی توێژەر و هەستکردن بە پرسیارەتی لە کوێی ئەم بابەتەدایە؟ وەک لە پۆستەرەکەش کردمان ئایا هەر ئەو journal انەن بە دوای توێژەراندا دەگەڕێن یان هەندێک توێژەریشمان هەیە بە دوای ئەو جۆرە journal ەدا دەگەڕێن؟ یعنی باسی ئیتیکی توێژەر و هەستکردن بە پرسیارەتی لە کوێی ئەم بابەتەدایە؟ بەڵێ وڵا هیچا ئەوە خۆی ئەوە کاک هۆشەنگ خورشید محەممەد پرسیویەتی. بڵێ. بە دڵنیاییەوە خۆ هین نەسی سیغەی پرسیارەکەی وەڵامەکەی وازحەکە ئەبێ توێژەر خۆی هەست بەوە بکاوە. ئەبێ خۆی من بۆچی وتم ئەم publication ی کە تۆ ئێستا ئەیکەی بەس بۆ خۆت نییە. خوێنکارەکانت سبێنێ شانازیت پێوەکەن ئەڵێ من تەلەبەی فلان کەس بووم. نەوەکانی داهاتوو لەوانەیە کوڕۆزایەکە کچۆزایەکە شانازی بکا بڵێ من باپیرم ئاوەها بوو. لەبەرەوە ئەبێ ئینسان بەس تەنها خۆشی نەبینێ کە لە ئێستایا من assistant prof م ئەبم بە prof یان lecturer م ئەبم بە assistant prof، بەس ئەم jump ە کاتیە سیر نەکە و سیر داهاتوش بکە. و چەند خۆشیش ئەگەر کەسێک لە ماوەی پێشوە ئێمە هینێکمان بڵاو کردەوە، ڕاپرسێکمان لە نێوان ئەوانە بڵاو کردەوە کە لەقەبی زانستیان وەرگرتبوو، بڕوا ئەەکەی زۆربەی زۆری نازانم لە سا 11 بوو یا 12 بوو وەڵامی دابووینەوە کە بە چی promotion ی زانستی کردو. ئەوانی کە هیچیان وەڵامیان نایەوە و پێمان وا بوو هۆکاری وەڵام نەدانەوەکەی لە لای زۆرێکیان ئەوە بوو کە شانازیان بە پێشنەوەکانەوە ناکرد، پێشنەوەکە یعنی خۆشی شانازی پێوە ناکات. کەواتە ئەمە ئەگەر ئەتیکێک توێژەرەکە خۆی بیری لێ نەکاتەوە، بەڕاستی حەقی خۆیەتی ئیستیفامی لە هەموو لایەنەکانی ترەوە بخرێتە سەر. دەستت خۆش بێ. ببورە لە قەبوو شتەکە بەکار نایەنم چونکە ناوەی دەرچوە. کاک عوسمان محەممەد محمود، فەرموو، مایکەکە کراوەتەوە. سڵاو ڕێزم بۆ هەموو لایەک، دەستان خۆش بێت. دەستخۆشی لە کاک دکتۆر دەکەم. وەڵا پێشنیاری ئەوەی دکتۆر سامان کە بە لیستێک ناوی گۆڤا ئەو journal ە ڕاستیانە بڵاوکاتەوە بێرێت، دکتۆر جواب یایەوە. یەک پرسیاری بچووکشم هەیە لە کاک دکتۆر، ئەو average ەی کە دەری هێنا لە بەرزکردنەوەی پلەی زانستی لەو 730 paper ە، ئەگەر دووبارەی کاتەوە مەمنونە بم. دەستان خۆش بێ. کاک دکتۆر فەهمی، پرسیارەکە گەیشت؟ بەڵێ براکەم، بەسەر چاو. وەڵا هیچ من خەریکم لە Zoom ەکە هینەکە بدۆزمەوە، message ەکە بدۆزمەوە، داینم لیستەکە دانێ ئینشەڵا. بەنیسبەت ئەو average ە ئێمە شتێک یعنی ڕقمێک بوو، طبعا زۆر دقیق نییە، بەس بۆی لە مەفهومێک لە بابەتەکە تێبگەین. یعنی paper journal ێک هەستاوە 730 paper ی بڵاو کردوێتەوە، باشە ئەم 730 paper ە average ی author ەکان، یعنی چەند author لەم paper ە هەیە؟ طبعا پێشتر بڕیاری هەبوو تەنها یەکەم سێ author ئەتوانێ ئەو paper ە بەکاربێنێ. کەواتە تۆ حساب بکە هەر paper ێک سێ author ی تایە، باشە با ئەم 730 paper ە سێ author ی تیا بێ، کەواتە 730 زەربی سێەکەین، ئەوەنە شخص بوون بە خاوەنی paper، وانە ئەوەنە شخص 730 زەربی سێ بکەین، ئەوەندە شخص بوون بە خاوەنی paper. باشە هەر بە سێ paper ێک کەسێک لە lecturer و ئەتوانی بێ بە assistant prof، وایە؟ بە سێ paper ئەتوانی بی بە assistant prof. کەواتە هەر کەسێک کە ئێمە وتمان ژمارەی author انەی کە سوودمەند بوون سێ زەربی 730ەکەین، کەواتە ئەگەر یەک author سێ paper بەکار بێنێ، ئەگەر ڕقەمە ڕئیسیەکە تەقسیمی سێ بکەینەوە، کەواتە کاتۆ 730، کەواتە 730 جار promotion ی زانستی بەم paper انە کراوە کە بە هەر هەمویانەوە 37 citation یان هەیە، کە شتێکی negligible ە بەڕاستی. ڕاست. نازانم. دەستت خۆش بێ، دەستت خۆش بێ، گەیشت. هەنا هانا نەریمان، هانا نەریمان، هەنا نەریمان، فەرموو، مایک کراوتەوە. ئەم کاتتان باش. باشتر. دوو پرسیارم هەیە، ئیشەڵا کاک دکتۆر کاتێ بێ وەڵامی باتەوە. یەکەمیان ئەوەیە بۆچی ئەڵێن بەهۆی case ینەوە ڕێژەی بڵاوکردنەوە لە فەی کەم بۆتەوە؟ ئایا لەم خاڵەیە بۆ باسی وەزارەتی خوێندنی باڵا ناکەن؟ یعنی هیچ دەورێکیان نییە؟ و گرنگی case sign چییە لە دەرەوەی وڵات؟ ئایا هیچ گرنگێکی هەیە؟ یان چ هەوڵێکتان داوە case sign بیکات لە دەرەوە، کارێکی باش بێ یا شتێک؟ پلانی case sign چییە لەو بوارەیە؟ دەستت خۆش بێ کاک دکتۆر فەهمی. جا زۆر جار ڕەخنەمان لێ گیراوە ئێمە. دەست خۆش، زۆر سپاس بۆ پرسیارەکەت. باشە ئێمە هیچ کاتێ نەمانوتووە وەزارەتی خوێنی باڵا یان توێژەرە بەڕێزەکان یان زانکۆکان هیچیان نەکردو هەموو شەکە ئێمە کردومانە. ئەگەر ئەمە لە ئەندامێکی ئێمەوە دەرچوو بێ یان قسەیەکی شخصی کرد بێ، ئەوە ڕای خۆی بووە، ڕای خودی case sign نەبووە. case sign پێی وایە هەموو بە هەماهەنگی هاوبەش بووین و دەورمان بینیوە لە کەمکردنەوەی fake. طبعا داتاکانی پێشوو پێمان ئەڵێن کە fake لە سا 33ەوە لە کوردستان گەشتۆتە لە سا 7 و 8 یا لە سا 4، وابزانم جوان ڕقەمەکەم لە بیر نەماوە، ئەم ساڵی شەڵا کەمترەکە. ئەم کەمکردنە ئێمە پێمان وایە هەماهەنگی هەموو لا بووە، بەڵام لەگەڵ ئەوەشا هەندێک حەقیقەتیش هەیە نامانەوێ بیشارینەوە. پێمان وایە ڕۆڵی سەرەکی ڕۆڵی case sign بووە. هاوڕێیان بەڕێزان مامۆستاکان، من پرسیارەکەم، ساڵی پار بەس تەنها ساڵی پار من سێ جار لیژنەم لەسەر گیراوە لەسەر ئەوەی باسی fake journal م کردو لە سێ شوێنی جیاواز، یعنی سێ جار من مەحکەمە کراوم. ئایا کێ لە هاوڕێکانمان لێرە لەم چاتن یەک جار لەسەر fake journal مەحکەمە کراوە؟ ئەمە بەس من وەکو سەرۆکی ڕێکخراوی case sign، ئەمە وەکو شتێکی بەرجەستە، وەک لەوەی کە چەند ڕوبەڕووی چەندین توندوتیژی تر بووینەتەوە لە ڕێگەی فەیسبووکەوە، لە ڕێگەی تەلەفۆنەوە، لە ڕێگەی و ئەمە هەر تەنها ئەمە بۆ خۆی نابێتە indicator ێک کە ئێمە قسەمان زۆر لەم بابەتە کردووە. من هەست دەکەم ئەم بەخۆی indicator ێکە. وەکو تریش مامۆستای تر هەبوو پێش من باسی ئەم مەوزوعی کردووە، بەڵام بەداخەوە ئەو مامۆستانەی کە باسیان کردووە یعنی زۆر زۆر سنووری هەوڵیان داوە سنوور نەبەزیێنن. سنوور یعنی سنوور ئەوەی کە مشکلە لە ناو کۆمەڵگای دروستەکە و هەڵایەک دروستەکە و ئەبێت جێگەی سەرنجڕاکێشانێ. بۆیە هەموو کاتی هەوڵەکانیان نەگەشتۆتە شوێنی خۆی. بەس کاتێک کە ئێمە هەڵەسین ڕاستەوخۆ لە ناوەرۆکی مەوزوعەکە دەین، ڕاستە ئێمە لەوێ بینە زەحیە لە یەکێک لە ژنەکانە بە منیان بۆ ناوی خەڵکە بێ، وتم لەبەرەوەی هەڵا دروست بێ، وتی بۆ تێ هەڵا دروست بێ، وتم لەبەرەوەی خەڵک بزانێ fake journal چییە، بۆی خەڵک وتی ئاخر ئەوە لەوانەیە تیاچوونی خۆتی تیا بێ، وتم چەقێکێکە من ئامادەی ئەوم ئێستا بۆیە هاتمەتە بەردەمی بەرچۆ، یعنی لەوانەیە ئەو کەسە شخصی گوێی لێم بێ لێرە و لەوانەیە لێرش گوێم لێم بێ لە فەیسبوک گوێم لێ، ئەگەر وام نەوتووە با بڵێ وا نەبووە، من لەو لیژناوم کە وای نەوتووە. بەڵێ دەستت خۆش بێ. پرسیارێکی تر لە چات هاتووە، دەڵێ ئەگەر با بڵێن وەرگرتنی مۆڵەتی نێودەوڵەتی و هەبوونی ژمارەی نێودەوڵەتی لەلایەن گۆڤارە ناوخۆییەکان چ گرنگیەکی هەیە، یان دەڵێ مەرجە ئەوەی لەوەی کە fake نەبێ ئەگەر ئەو شتانەی هەبێ، ژمارە مۆڵەتی نێودەوڵەتی و ژمارە نێودەوڵەتی. وەڵا اینجا خۆزگە تەحدیدی کردایە، مەبەستی impact factor ە، مەبەستی وەڵا ئەوها نووسراوە، بە کوردیش نووسراوە، کێشە نییە دیارە. عفو جا وەڵا هیچ شتێکیش من برسو حەزەکەم بۆ ئیزافەتەن بۆی ئەو پرسیاری پێشووتی کەیساین ئەوێ لە دەرەوە چی بکە. کەیساین لە دەرەوە پرۆژەی هەیە، بەس بەداخەوە کۆرۆنا تێکیە. ئەوە ئەمە پرۆژەمانەوە بوو کە لە 2020 تا کۆنفرانسێکی نێودەوڵەتی لە مالیزیا بکەین لە بواری fake journal ە کە ئامادەکاری تەوامان کردبوو، توێژەر لە ئەمریکاوە هات، لە ئەوروپاوە هات وەکو speaker، بەڵام بەبوونی کۆرۆناوە دواکەوت. ئێستش بە بەردەوامی ئێمە لە page ی ئینگلیزیەکانمانەوە پەیوەندی ڕاستەوخۆمان هەیە لەگەڵ لە ناوەندی لە ناوەندە زانستە جیهانیەکانە پرسیارمان بۆیە مناقەشاکەین لەخوا بە زیابێت تا ئەم دەقی هێناومانە، بەڵام ئەمە کافی نییە. زۆر باش ئینشاڵڵا دوای کۆرۆنا شتی گەورەترەکەین. سەبارەت بە ئەو ڕقەمانە کە ئەڵێ چی گرنگیان چییە، بەڕاستی هەندێ ڕقم هەن بەس تەنها بۆ ئارشیفکردنی ئەتەرنێتن، هیچ ڕەبتیان بە scientific peer review نییە و ڕەبتیان بە scientific publication ەوە نییە، وەکو ISBN و ISSN و ئەوانە. جگە لەوە تۆ ئێماڵین ئەگەر journal ەکە لە locally گەشتە ئەوەی کە impact factor ی هەبێ، گەر مەبەستی impact factor بێ ئەوە بەڕاستی خەیاڵ پڵاویە. journal ێک کە لە 97ەوە دروست بوو بێ تا ئێستا 37 citation ی هەبێ، باوەڕ مەکە بە هیچ شێوەیە سەرکە بە لیستی impact factor ە و هیچ journal ێکی کوردی لەم دەقا impact factor ی نییە. بەڕاستی بەداخەوە ئەڵێم من ئاسۆیەک نابینم بەم فۆرمەوە impact factor وەرگن، بەم فۆرمەوە. ڕاست. دەستت خۆش بێ کاک دکتۆر. هەر لە میانەی ئەو قسانە وەکو پێشنیاریان وەکو پرسیاریش دەکرێت، ئایا ڕێنماییەکانی وەزارەتی خوێندنی باڵا بۆ پەرزکردنەوەی پڵەی زانستی یان ئەو هەموارکردنانەی کە خەریکە دەیکا هۆکار بووە بۆ پەنابردنی توێژەران بۆ ئەو جۆرە گۆڤارانە یان هاوکار بووە؟ مەبەستم یانی ڕێنمایی پلە بەرزکردنەوە. کاکتۆر من وا هەست دەکەم زۆربەی زۆری ئەو journal ە fake و local انەش هەمووی هەر بە تموحی ئەوە توێژەر ڕووی لێ کردووە کە پلەی زانستی بەرز بێتەوە. من دەکەم هۆکارێکی ڕئیسی بوو بێ. بەڵێ. یعنی هۆکار بووە. ڕەنگە یەک لەو پێشنیارانە پێداچوونەوە بەو ڕێنماییانە بێ بە کە لەلایەن وەزارەتەوە دەردەچێت. بە دڵنیاییەوە. کاک دکتۆر عەباس دەستی بەرز کردەوە دوایی دایناوە، حەزم دەکرد ئەگەر لەسەر خەت مابێ نازانم. بەڕێزی تر ئەوانەی هەندێک لە چات دەڵێن پرسیارمان هەیە بەڵام دەستیان بەرز نەکردێتەوە، من ناتوانم ناوەکان بدۆزمەوە. دەست بەرزکردنەوە ئیعازێکە هەلە ناو زووم هەیە لە خوارەوە. کاک دکتۆر دەستان خۆش بێ بۆ بابەتەکە. ئەوە خەریکە دەبێتە سعات با بڵێن 7 دقەکەم، کاتی نوێژیش نزیک بۆتەوە، یان هەر هەندێکیان ڕەنگە چوو بن نوێژەکە بکەن و بێنەوە. لای من ئەو پرسیارانەی تقریبا هەبوو کراون، بەس ئەگەر بزانین ئەوەی پرسیاری کردووە بە مەجای ئەوانی تر بدەین. ئایا ئەو پاداشتەی کە زانکۆکان دەیبەخشن بە توێژەران لە کاتی بڵاوکردنەوەی توێژینەوە لە گۆڤارێک کە impact factor ی بەرزە، ئەوە هانی توێژەر دەدا تەنها بیر لە بڵاوکردنەوەی توێژینەوە بکاتەوە یان بە زووترین کات بڵاوی بکاتەوە، کاریگەری نابێت لەسەر هەڵبژاردنی گۆڤاری مەحکەم و مەرجی قورس؟ ئەو پرسیارە هاتووە کاک دکتۆر. بەڵێ وەڵی بە دڵنیاییەوە ئەو پاداشتە گرنگی خۆی هەیە بەڕای من ئەبێ زیاتریش بکرێت بەڵام لە جۆری چۆنیەتی دابشکردنی پاداشتەکە نەعادالەتێکی یەکجار زۆر هەیە. چەند جارێک ئێمە قسەمان لەسەر کردەوە، پێشنیارمان بەرز کردەوە بۆ وەزارەت و بۆ زانکۆکانیش، بەداخەوە تا ئێستا بەدەمیەوە نەهاتوون. یعنی بە هیچ شێوەیە معقول نییە journal توێژەرێک لە زانستی بیرکاریە paper ێک بڵاوەکاتەوە impact factor ی یەکە، توێژەرێک لە cancer biology یا بۆ نمونە بڵاوەکاتەوە کە impact factor ی یەک بێ، کە ئەم دوانە maximum impact factor لە بیرکاریە چوارە، maximum impact factor لە cancer biology یا 187. ئەو دوویەکە یەکسان کەی بە یەک. بەڕاستی ئەو دوویەکە یەکسانکردن بە یەک گەورترین زوڵمە لە چۆنیەتی دابشکردنی ئەو پاداشتە تێبینی هەیە، وەگەرنا خودی پاداشتەکە سوودێکی زۆری هەیە بە وەچوونی ئێمە. ڕاست. شەهلە محەممەد عەزیز، مایکەکە کراوەتەوە، فەرموو. سپاستانەکەم، سپاسی ئوستاز دەکەم بۆ ئەم یعنی دەرفەتە. ڕاستەکەی ئوستاز، دەبواە ئێوە جەنابتان لەگەڵ بڵین زانکۆکان یعنی ئامرازێک هەبا، یعنی بەستنەوەیەک هەبە لە بینی زانکۆکان و ئێوە، چونکە ئێستا خۆم لە لیژنەی تەرقیات ئیشم دەکرد، یعنی توێژەر توێژنەوەی بۆم دەهێنا، دەگوت impact factor م هەیە. ئەمنیش لەبەر ئەوەی بە ئوسوڵی یعنی محلیەکە ئاشناترم، impact factor ئاشنا نەبووم لێی، ئەو کاتی توێژینەوەکان لە لای من دەکەوت، یعنی دەکەوتنە جێگای گومان. باشە چۆن ساقی کەمەوە؟ سیستەمێک نەبوو، دەگەڕان بە دوای سیستەمێک. هەندێک لە مامۆستاکان شتێکیان لێ ئەزانی، شتێکیان پێ ئەدام، بەڵام من یعنی سەرکەوتو نابم، چونکە هەموو شتێکی لێ نازانم. ئەو ئەرقامانی ئێوە لێکێدەنەوە من نەمەتوانی لێکی دەمەوە. بۆیە یعنی پێشنیار دەکەم جەنابتان یعنی ئامرازێک هەبێ، بەستنەوەیەکتان هەبێ لەگەڵ زانکۆکان، خاصەتەن لجانی تەرقیە، چونکە ئەو کات توێژەرەکە ئەحراج نابێ. من یعنی گومان لە توێژینەوەکانیان ناکەم، هەروەها ماوەیەکی زۆرم بۆ دەگەڕێتەوە. ئەو کات من نەمەزانی چ بکەم، ماوەکان بۆ من محددن، بۆ توێژەرەکەش بە هەمان شێوە تهدیدی ئەەکەم، بۆ مقاومەکان تهدیدی ئەەکەم. ئەی باشم impact factor ە لە لایەک چیکە، یعنی نەمەزانی بە چ حاڵەتێک خۆم لەو شتە دەرباز کەم. ئەو زانستە نەبوو، خاستەن لە چیدا، یعنی ناڵێم ئەو توێژینەوانەی کەوا زانستین، خاستەن ئەو توێژینەوانەی کەوا مرۆڤایەتین ئوستاز، یعنی ئەوەی قانونەوەی ئادابە. چی بکەم؟ خۆ من ئەو معلوماتەم لە پێشتر وەرنەگرتووە، یاخود بلین ئێستا بۆتە یعنی سەردەوی. بۆیە پێشنیار دەکەم جەنابتان شتێکی باشتان کردووە و ئەو زانست بگەینە زانکۆکان بۆ ئەوەی لجانی تەرقیەش کارەکانیان ئاسان بێت. دەستت خۆشبی دکتۆرە، زۆر سپاس. کاک دکتۆر فەهمی، هەندێک لە برادران داوای لینکەکە دەکەن، ئەگەر لە چاتەکە دایبنێن تا لای خۆیان وەری بگرن، ئەو پرسیارشمان وەڵام بدەیتەوە. ڕاستە فەرمی بۆ خۆ کاک دکتۆر، من ئەم کۆمپیوتەری ئێستا بەکاریانم ئەوی خۆم نییە، زۆر ئەگەڕێم بە شوێن نامەکان نەزم لە کوێ ئەمە وعدی وایان پێ بدەنە، تۆ بینێرە، ئەمە لەگەڵ نامەی تر و لەگەڵ لینکەکانی تر بۆیان دەنێرین، باشە؟ بەسەر چاو، ئەوە ئێستا بۆ جەنابتان نێرم. ئەو پرسیارەی دکتۆرە شەهلە. زۆر سپاس بۆ بەڕێزتان دکتۆرە شەهلە. وەڵا جا ئێمە چەند جارێک مفاتەحەی زانکۆکانمان کردو، مفاتەحەی لیژنەکانیشمان کردو، بەس بە هەندێک جار هۆکاری خۆیان هەبوو، هەندێک جاریش هۆکارێکی وازح نەبووە. تا ئێستا پەیوەندێکی توندوتۆڵ دروست نەبوو بەداخەوە، بەس هیوادارین لە داهاتوە ئەو پەیوەندی دروست بێت و ئێمە بەردەوام لە هەوڵی ئەو پەیوەندیان. زۆر باشە، ئێمە هەوڵ دەدەین ئێمەش وەکو مێگامایند، ئەکادمیای مێگامایند ببینە پردێکی پەیوەندی. هەوڵ دەدەین ئەگەر هیچ نەبێ بە شخصیش بێ بۆ دکتۆر شەهلە و بەڕێزانی تری لیژنەکانی تەرقیات لەو گروپانەی دروستمان کردووە بۆیان بنێرین. بەڕێزان لەبەر کاتەکە دەبێ کۆتایی پێبێنین. هەندێک بەڕێز کاک هۆشەنگ خورشید ئاخر پێشنیار دەڵێ پێشنیازمەوەیە دەزگایەکی نێودەوڵەتی هەبێت کە بەپێی مەرج و بنەمای گونجاو گۆڤارەکان خۆیان تێدا تۆمار بکەن لە یەک شوێندا. پێشنیار زۆرن، پێشنیار هەیە بۆ توێژەرەکان خۆیان بارزارە لەوانەوە دەست پێ بکەین، وەکو کاک دکتۆر فەهمی گوتی پەلە نەکەن لە بڵاوکردنەوە بەڕاستی، چونکە ئەوە دەبێتە مێژوویەک بۆ خۆیان تۆماری دەکەن، نەک هەر بۆ خۆیان و نەوەکان و بۆ کوڕ و کچەکانی خۆشیان تۆماری دەکەن. دووەم شت بۆ زانکۆیەکان کە بەڕاستی پێویستە هەم update ی ڕێنمایەکانی خۆیان بکەنەوە، هەمیش ئەو سیستەمەی کە لە گۆڤارەکان کاری پێ دەکرێت پێویستی بە هەموارکردن و بە update کردنە، بە تایبەتیش. زۆربەی گۆڤارە local ەکان بەڕێزان دەزانن ستافی کارکردنیان هەموو ستافی local یە. یەک لە خاڵە زۆر گرنگەکان هەتا بۆ وەرگرتنی مۆڵەت و بۆ کردنەوەش ئەوەیە دەبێ دەستەی ڕاوێژکاری و تەنانەت بۆردی نووسەران وانە کەسانی دەرەوەی تێدا بێ نەک تەنها کەسانی هەمان زانکۆ یان هەمان هەرێم. ئەگەر لە دەرەوەی وڵات هەندێک خیبرە بهێندرێ زۆر گرنگ دەبێ بۆ ئەوەی تەکانێک بدرێ بە ڕێنماییەکان و بۆ بە ئاستی توێژینەوەی زانستیش. ئێمە لەو کاتە کەمەی کە لەبەر دەستمان بوو ڕەنگە تەنها بتوانین ئەوەندە بکەین کە تیشکێک بخەینە سەر چۆنیەتی ناسینەوەی گۆڤارە ساختەکان، چۆن بە دوای توێژەراندا دەگەڕێن دەیانەوێت ڕاویان بکەن، هەروەها چۆن با بڵێن هەندێک بەداخەوە هەندێک توێژەریش ڕەنگە بە دوای ئەوەیە بە هەر شێوەیەک بێ بە هەر نرخێک بێ دەیەوێت توێژینەوەکەی بە زووترین کات بڵاو بکاتەوە بۆ ئەوەی سوودی لێوەربگرێ بۆ بەرزکردنەوەی پلەی زانستی. دووبارە بە ناوی ئەکادیمیای مێگامایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری زۆر زۆر سوپاسی کاک دکتۆر فەهمی حوسێن کاکەمەت دەکەین کە بەڕێوبەری ڕێکخراوی کەیساینە بابەتێکی زۆر بەپێزی پێشکەش کرد و هیوادارین لە داهاتووشدا لە پەیوەندی بەردەوام دابین و ئەو لینکەمان بۆ بنێرێت تاکو ئێمەش لە لای خۆمان و لە گروپەکان share ی بکەین. بەڕێزان سوپاس بۆ ئێوەی بەڕێز کە وا خەریکە دەبێتە کاتژمێر و نیوێک لەگەڵ ئێمەن کە ئەوە خەمخۆری و پەرۆشی ئێوە پیشان دەدا بۆ بەرزکردنەوەی ئاستی خۆتان و ئاستی توێژینەوەکانتان کە بەڕاستی ئێمە هەمومان یەک هاوخەمین لەو هەمومان لە یەک بەلەمێکین کە پێویستە هەمومان هاوکاری یەکتر بکەین بۆ باشترکردنی کارەکان. لە زووترین کاتدا تۆماری ئەو سیمینارە بە تەواوی لە بیدایەتەوە تاکو کۆتایی بۆتان دەنێردرێ هەر لە ڕێگای گروپەکانەوە لەگەڵ هەر لینکێکی تر کە کەیساین بۆمان بنێرێ هەوڵ دەدەین ئەویش لەگەڵ ئەو ئیمێڵە یان ئەو نامەیە دابنێن کە بۆ ئێوەی بەڕێز دەنێردرێت. سوپاس بۆ هاوکارانمان لە ئەکادیمیای مێگامایند پڵەس کە لە پشتی لاپتۆپەکان و لە چەندین ڕۆژە خەریکی دروستکردنی گروپەکانن بۆ ئەوەی بتوانن بە باشترین شێوە خزمەت بکەین. بەڕێزان ببورن ئەگەر نەمانتوانی هەموو پرسیارەکان وەربگرین. دووبارە زۆر زۆر سوپاس لەگەڵمان بن. ئێمە چوارشەمان سمینارمان دەبێت، بەڵام ڕەنگە لە هەفتەی داهاتووەوە بیر لە گۆڕینی کاتەکە بکەینەوە، یان هەندێک بهێنە پێشتر یان بیخەینە شەو بۆ ئەوەی بە ئاسانتر و بە مرتاحتر ئاسوودەتر بتوانن بەشداریمان لەگەڵ بکەن. دووبارە زۆر سوپاس بۆ هەموو لایەک و تەندروست و سەلامەت بن. کاک دکتۆر فەهمی ئەگەر قسەیەکی کۆتایی تێ. زۆر سوپاس بۆ ئێوە. منش سوپاسی بەڕێزتان و ستافە جوانەکەتان ئەکەم کە عەزیەتیان کێشا ئەو خزمەتەکەن. زۆر سوپاس بۆ ئەو مامۆستا و هاوڕێ و بەڕێزانەی کە ئێستا لە گروپەکە بوون کاتیان کوشت لەگەڵمان. زۆر سوپاس بۆ ئێوە و کاک تۆر لینکەکەشم بۆ مەسنجەرەکەی جەنابت ناردووە و لە خزمەتتانین هەموو کاتێک لە ڕێگەی social media وە بێت، تەلەفۆن بێ، ئیمێڵ بێ، ئێمە هەموو کاتێک ئامادەین لە خزمەتتانین. زۆر باشە، دەست و چاوتان خۆش. بە ڕوخسەتی هەموو لایەک کۆبوونەوەکە کۆتایی پێدێن. ببوورە یەکێک لە ئاخر لەحزە دەستی بەرز کردەوە بەس پێ ڕانەگەیشتن، داوای لێبوردنی لێ دەکەین. ناوی وابزانم جەمیلە خان بوو. با بۆ کاتێکی تر بێت. زۆر سپاس بۆ هەموو لایەک. بە ڕوخسەتی ئێوە کۆبوونەوەکە کۆتایی پێدێن.